یعنی باشترە ناونیشانێکی سەرنجڕاکێش بێ. هەموو وتارێک کە سەرنجڕاکێش ناونیشانەکەی سەرنجڕاکێش بە سەرنجی خەڵک ڕاکێش ئەمەە. بەشێکی ترمان هەیە پێشەکی. پێشەکی تۆ سێ بۆ پێنج دێڕ لەم وتارە ئەنووسی. چی ئەنووسی؟ چی باس دەکەی لەم وتارەی خۆت بنووسە. من لە خوارەوە دەمەوێت ئەوە ئەوە بکەم، باسی ئەوە بکەم، لێکۆڵینەوە لەسەرەوە بکەم، ئەوە بکەم. وتارەکەت باسی چ شتێکە؟ بۆ ئەمە بۆ باشە کە یەکێک دێ وتار، من ئێستا دکتۆر هیمداد وتارێکە دەنووسێ، کە دێم پێشەکیەک بخوێنمە سەیرەکەم من ئەوە بۆ من مهم نییە، نایخوێنم، وازی لێ دێنم، یا بۆ من گرنگە. لەبەرئەوە پێشەکیە یەک پەرەگرافە. پەرەگراف مەبەستم ئەوەیە کە دەنووسی پەنجەت بە enter ا نا ئەچیتە پەرەگرافێکی تر. یەک پەرەگراف سێ دێر بۆ پێنج دێر بنووسە باسی چی دەکەی لەم وتارەیە. باشە بۆ نمونە من لەم وتارەیە باسی ئەوە دەکەم کە ئێمە گاز بەکاربێنین بۆ بەرهەمهێنانی کارەبا باشترەوە لە نەوت و لەم وتارەیە شیەکەم و کافیە بەسەوەنەیە یا هەر شتێ بابەتیش کە لە کتێبەکان خۆتان ئێوە بە لە کتێبەکانی خوێندنەوە دەریکە. ئەمە یەک. ئەمێن تۆ بەشە قورسەکەی ئەمە لە چییە؟ لە بەشی ئەرگومنت و بەش دژە ئەرگومنت. ئەرگومنت تقریبا تقریبا یعنی بەڵگە، یعنی بەڵگە و دژە بەڵگە. ئەم دوو بەشەیە زۆر گرنگە و قورسە. تۆ لە بەشی بەڵگەکانە ئەرگومنت چیەکەی؟ سێ ئەرگومنت بنووسە. ئایا مەرجە سێ ئەرگومنت بێ؟ زیاتر بێ کەمتر بێ ئەش بێ مشکلە نییە. تۆ لەوانەیە پۆلێکتە بێ زۆر لاواز بن ئەتوانی بە یەک ئەرگومنت کۆتایی پێ بێنی توانە، بەڵام نۆرمال سێ ئەرگومنت. من بابەتی هەڵەبژێنم بۆ نمونە پلاستیک زیانی هەیە یا زیانی نییە. جا زۆر گرنگە ئەم بابەتەی کە وتاری لەسەر ئەنووسرێ بابەتێ بێ کە دوو لایەنی هەبێ، یعنی خراپە و باشەی هەبێ، هەندێک خەڵک دژی بن هەندێک خەڵک لەگەڵی بن، بۆ ئەوەی تۆ چیەکەی مەجالت هەبێت تۆ ئەرگومنت و دژە ئەرگومنت بنووسی. مەسەن هەڵبژاردنە، هەڵبژاردن 2011 بکرێ باشە، کۆمەڵێک ئەڵێن نەوەڵا نەکرێ سوودی نییە، ئەمە زۆر باشە بۆ ئێمە. باشە لێرەیا من بڕیارە دەمیسە لەسەر پلاستیک بنووسم. سێ شت دەنووسم بۆ بەکارهێنانی پلاستیک باشە. هەرێکی دوو سێ دێڕی لەسەر بنووسە، چوار دێڕی لەسەر بنووسی بە پێی خۆت بنووسە. پلاستیک زۆر باشە لەبەر ئەوەی مەسەن نرخەکەی زۆر هەرزانە، هەموو کەس ئەتوانێ بیکڕێتوانە. مە ئەرگومنتێکە بۆی پلاستیک باشە. دوو لە ژێرەوە شتێکی تر بنووسە، مەسەلەن پلاستیک لە هەموو شوێنێکا دەسەکەوێ و سووکە بۆ هەڵگرتن و ئاویە شتەکانی ناویە بینیت و بۆ نمونە لەم بابەتە و یەکێکی شتێکیشم بۆ نووسی. کەواتە سێ شتم بۆ دەنووسی، سێ بەڵگەم بۆ دەنووسێ خوێندکار بۆچی ئەم شتەی ئەو هەڵیبژاردووە باشە. باسی پۆلیمەرمان هەیە، باسی شۆڕشمان هەیە، باسی وڵاتمە، باسی هەموو شتێک. خۆت بابەتی هەڵبژێرە کە لایەنی باشە و خراپەی هەیە. ئەوە لە بەشی بەڵگەکانە ئەرگومێنت نووسیمان، سێ ئەرگومێنتم نووسی کە ئەم شتە بۆ ئەوە باشە. تەواو ئەم بەشە تەواو بوو. دێنە سەر بەشی خوارەوە کە دژە بەڵگەیە، دژە ئەرگومێنتە. لێرە چیەکەی؟ سەیرکە زۆربەی وتارەکان کە خەڵک دەینووسێ ئەوەیە بەس بەشی ئەرگومێنتی تیا، ئەم بەشەی دژە ئەرگومێنتی تیا نییە. یعنی چی؟ من باسی هەڵبژاردنەکەم، باسی حکوومەتەکەم، باسی شتێکم، بەس مەتحکردنە. ئەرگومێنت مەتحکردنە، یعنی من ئەڵێم ئەمە باشە، پاساویشی بۆ هێنمەوە. بەڵام ئەم وتارانە زۆر لاوازن. تۆ بۆی وتارەکەت بەهێز بێ، بۆی سەرنجی بەرامبەرەکەت ڕاکێشێ، ئەبێ قسەی نەیارەکانی خۆشت بێنیتەوە کە پێپێچەوانەی تۆ بیرەکەنەوە. کەواتە لێرە چیە نووسین؟ ئەمجا دژە بەڵگە نووسین. ئەمجا پێچی ئاوا دەست پێەکەم. بەڵام هەندێک کەس پێیان وایە، یا توێژەرەکان پێیان وایە، ئەم گروپە پێی وایە. هەندێک کەس پێیان وایە پلاستیک خراپە چونکە پلاستیک تووشی جۆرەها نەخۆشیمانەکە. ئەمە دژە بەڵگەکەیە کە خەڵکەیڵێ. ئەمجا ئیشی تۆ لێرە چێت دەبێ پوچەڵی بکەیتەوە، دەبێ ئیسپاتی کەی کە ئەمە هەڵەیە. باشە هەندێک خەڵک پێی وایە پلاستیک خەڵک تووشی نەخۆشیەکە، بەڵام لەم دوایانەدا بەپێی توێژینەوە زانستیەکان پێڵن پلاستیک خەڵک تووشی نەخۆشی ناکاتەوە. ئەمە بەڵگەیەکە پێویست ناکە ڕاست بێ هەڵەبێ، بەڵام ئەو کەسێک کە نووسێ پێی وایە ئەوەیە. باش ئەمە یەک دوو. ئەمجا دێنە سەر دژە ئەرگومێنت. ئەمجا ئەم ئەرگومێنت و دژە ئەرگومێنتانە دەبێ وەڵامدانەوەی یەکتری بن. باشە لە ئەرگومێنتی دووەمدا من ئەنووسم پلاستیک هەرزانە لەبەرەوە باشەوانە. جا لە دژە ئەرگومێنتا چی یەکەم؟ هەندێک کەس پێیان وایە کە پلاستیک شتێکی هەرزانەوانە، بەڵام ئەمە ڕاست نییە. ڕاستەکەی ئەو قاپ و پەرداخانەی کە لە کاغەز دروست دەکرن لە پلاستیک هەرزانترە بۆ نمونە. بەڵام هەندێک جار تۆش ئەکرێ شتێک بێنیتەوە کە ئەم کابرایە لە ئەرگومنتەکەیان نەیهێنابێتەوە، بەڵام بە زۆری خۆت پابند کە بۆی وەڵامی ئەو سێ ئەرگومنتە بدەیت. هەندێک کەس پێیان وایە پلاستیک ئاوهایە ئاوهایە ئاوهایە، بەڵام ئەمە ڕاست نییە، چونکە بە پێی ئەمە پلاستیک ئاوهایە ئاوهایە. یعنی بە کورتیەکەی ئەگەر بابەتێکی پێ هەڵبژێرم، هەڵبژاردن لەسەرەوە بەشی بەڵگە دەنووسی هەڵبژاردن شتێکی زۆر چاکە لەبەرەوەی ئاها دەکا و دەکا و سیستم دەگۆڕێ. هەڵبژاردن باشە لەبەرەوەی سیستمێکی دیموکراتی پیادە دەکاوانە و هەڵبژاردن باشە لەبەرەوە ئەمجا دێمە دژارگومێنت بەڵام هەندێک کەس پێیان وایە هەڵبژاردن خراپە چونکە هیچ گۆڕانکاریەک دروست ناکاتوانە بەڵام ئەم ڕایە هەڵەیە پوچەڵ یەکەمەوە لەبەر ئەوە و ئەوە و ئەوە دا دێمە دژە بەڵگەی دووەم هەندێک کەس پێیان وایە بە پەچەوانەی منەوە بیرەکەنەوە پێیان وایە هەڵبژاردن شتێکی خراپە چونکە گەندەڵی زیاد دەکاتوانە بەڵام ئەمە قسەیەکی دروست نییە پوچەڵێکەوە لەبەر ئەوەی ئەوە و ئەوەیە یعنی بەشە قورسەکەی ئێرە سێ بەڵگە بێنیتەوە لەسەر شتێک کە باشە هەر شتێک بێت لە دژەرگومنتش سێ بەڵگە ئەهێنیتەوە کە بەرامبەرەکەی تۆ بە عکسی تۆوە بیرەکەن پێیان وایە ئەم سێشتە ئەوەیە خراپە و تۆ ڕەدیان بدەرەوە پوچەڵیان بکەرەوە ئەو بابەتە دوایەوە کۆتایی وتارەکە چۆن تەواوەکەین یەک پەرەگراف بنووسە لە کوتاوەیە بۆچوونی کۆتایی خۆت کام وتارەت نووسیوە لەبەر ڕۆشنایی ناوەڕۆک ناوەڕۆک چییە ئەرگومنت و دژارگومنت یعنی لە بەشی بەڵگەکان ئەرگومنتەکان تۆ یەک دیناشتت خستۆتە ڕوو لەبەر ڕۆشنایی ئەوە بنووسە کەواتە من پێم وایە ئەوە ئەوە پلاستیک باشترە لە هین لەبەرەوەی وا وایە وایە تەواو لەمە قورستر نییە هەندێک کەس بۆی وتارەکەی سەرنجڕاکێش بێ دێڕێکی لە خێرە بازار دەکات پرسیارێک ئەکات یا قسەیەکی سەرنجڕاک یا دەبا حکوومەتی هەرێم مەسەلەن غاز بەکاربێنێ یان فڵان وا بێت مەرج نییە بەس دەتوانی پرسیارێکی ئاوها بکەیت داواکاریەکت هەبێ ئەم شتانە ئینجا کە بۆ خوێندکار کە دەست کاتە نووسین ئەمە هەمانەوەی پێشووە بەڵام من ئەمانم بۆشایی هێشتۆتەوە خوێندکار لاپەڕەکەی پێشوو هەیە ئەزانێت چیە نووسێ لەمانە بەس بۆ ئەوەی کاراسانیەکی زۆری بۆ کاکە تۆ ئەم خشتەیە بیتێ کەواتە دێین ناونیشانێکە نووسێ بۆ بابەتەکەی دووەم پێشەکیە چوار سێ بۆ پێنج دێڕە نووسێ لەم وتارە باسی چی ئەکات ئەو دوایی دێنەوە سێ بەڵگە نووسێ لەسەرەوەی ئەم شتە بۆ باشە کە ئەو بەرگری لەکە دوایەوە دێتە سەرەوەی سێ دژە بەڵگە نووسێ واتە سێ شتە نووسێ نەیارەکانی ئەو باسیەکەن بە عەکسی ئەمەوە بە پێچەوانەی ئەو بیرەکەنەوە خەڵک وا دەڵێ بەڵام من پێم وایە ئەمە ڕاست نییە چونکە ئاها یعنی ئەینووسێ بەڵگەی خەڵکەکانی کە و پوچەڵیش یەکاتەوە لە کۆتاییشدا وتارەکە کۆتایی بەوە ئەهێنێ کە لەبەر ڕۆشنایی ئەوەی کە نووسویەتی کورتەیەک سێ دێر پێنج دێر بنووسە بۆچوونی خۆت لەسەر یعنی ئەم شتە بنووسە و تەواو هەر پرسیارێکی ترە بوو دوایی کاتی نەسەری بە سەرچاو وەڵامتان دەدەمەوە ئەمە مەسەلەن شێوەی نووسین یەکێ لە خوێندکارەکانە ئەرگومنتێکی نووسە گاز بە بەراورد لەگەڵ نەوتدا وزەیەکی پاکە و تۆچیەکی زۆر کەمتری هەیە ئابووری بەهێز دەکات بۆ نمونە ئەمە بەڵگەی یەکێکە کە پێی وایە گاز باشترە لە نەوت مەسەلە دوایی دووەم و سێیەمە نووسە ئەمجا دێنێ دەست دژە بەڵگە ئەمە بەڵگە دژە بەڵگەکەی چێڵێ ئەرگومنتێکی نارەکانی ئەم سەرمایەگوزاریە یعنی غاز با بڵێ ئەوەیە کە پارێکی زۆری تێدەچێت کە غاز بکەین و کوردستان بۆ بواری کشتتوکاڵ پێویستی بەو پارە هەیە بەڵام ئێمە پێمان وایە ئەوە پاساوێکی خراپە هەڵەیە بۆ چونکە ئەگەر ئەو سەرمایە گوزارێ بکرێ یعنی غاز بەکاربێ بۆ بۆ کارەبا لە جاتی ئەوەی نەوت بەکاربێ تێچووی کارەبا کەمە بێتەوە ئەو پارەیە حکوومەت پارەی دەستەکەوێت توان لە کشتتوکاڵە سەرفیکە ئەمە دژە بەڵگەیەکی زۆر معقولە و دوانی تر دەنووسیت ئەمش کۆتایەکەیەتی دەبا هەموومان بە یەکەوە فشار لە حکوومەت بکەین ئەم سەرمایە گوزاریە بکە داوا لە زایان داوا لە زاناکان و پسپۆرەکانی بواری وزە دەکەم لێکۆڵینەوە لەم بابەتەکەن و حکوومەت ئاگادار بکەنەوە تەواو لەوە زیاتر نییە و ئەمانە هەمووی درێژی و کورتیەکەی بەپێی هی نەبێ مامۆستا گیان بەپێی خوێندکارەکانی خۆتە بێ ئاستیان لاوازە ئاستیان بەرزە یعنی زەختیان لێ مەکەن ئەوەنەی ئەوان ئەتوانن بەڵام تر وردە وردە ئەتوانن خۆیان چەند جارێ نووسیان وردە وردە فێرە بن باشە بنەوە بە ئارەزووی ئەوان وردە وردە بێتە سەر زەخت لە کەس مەکەن یعنی بزەبە تۆکەوە بێ کە تۆ پێ دوای بیرڕاکانی ناویشی لەوانەیە هەڵە بێ ڕاست نەبێ گرنگ نییە با بینووسێ چونکە مەبەستی ئێمە ئەوەیە بتوانێت وتار بنووسێت کە بیر و ڕاکەی هەڵەیە ڕاستە بۆ بۆ خۆی ڕاستە بەڕای خۆی ڕاستە قەیچێکە هیچ عیبێکی تیا نییە کە فێری وتار نووسین بوو وردە وردە ئیتر گەشە بۆ بابەتان ئادەین کە چۆن ڕاست بێت وەمانە ئەمە مەتۆدی وتار نووسین پرسیارەکانتان هەڵگن بۆ داین ڕاست و چەپ ئەمە وێنەکەی ڕاست و چەپە ئەمە شەندێ سەر سەر دیمەن و نووسیومە ڕاست و چەپ زۆر کەس داوای کردووە بەڕاستی ئەمە هینە ئەم هینەی ئەوێ کێ نووسەری ئەم وتارەیە بەڕاستی ئەم وتارە من لە کتێبی پەروەردەناسێکی ئەڵمانیە وەرم گرتووە. بە سویدی کتێبێکیان نووسیوە، پرنسیپێکیان نووسیوە لەسەر ئەم شێوازە debate و شتانە، من خۆم گەشەم پێداوە و ئەو هینانەم کردووانە. لەبەرەوە ئەڵەن سەرچاوەمان دەست ناکە، ڕاستەکەی سەرچاوە دەست ناکەوێتوانە، لەبەرەوەی ئاوها مێتودێک نییە، یعنی لەم بابەتە بزەبت و کابرایان نووسیبێت و منی هێنابێتم، لەبەرەوە سەرچاوەتان دەست ناکەوێتوانە. دوایش ئەگەر ناوی نووسەرەکە، ناوی نووسەرەکەتان بۆ دەنووسم، گێرهارد مێردێکشی هەیە بەیەکەوە شتە نووسن گێرد، هینەکەشی پاشناوەکەشی ئەمە ناوەکەیەتی لە یەکێ لە کتێبەکانیان نووسیوێتی ئەرفێتسیۆنە لە پێشناوەکەی. باشە با بێنە سەر خودی مەتودەکە. ئەم مەتودە زۆر گرنگە، دەستکاریەکی عەقڵی خوێندکار ئەکا بە ئاستێکی زۆر زۆر باش بەڕاستی بۆ debate کردن، بۆ توانای. ئەگە سەرنج بە ئێمە زۆر جار خوێندکار و مناڵی ئێمە ناتوانێت یعنی مناقەشاتێکی debate ێ بکا و مناقەشاتێ بکە. ئێمە ئەمانە خوێندکارەکانمان فێر بکەین بۆی گرفتیان نەبێت کە چون مامۆستاکانی زانکۆ ئاسان بێ بۆیان شتانە بەم شێوەیە دروستە بێ. من پۆلێکم هەیە، 36 خوێندکارم هەیە، وەک دەبینن سەیری وێنەکەی خوارەوە بکەن، شەش گروپم دروست کردو A B C D F، هەر گروپی شەش خوێندکاری تایە. باشە پرسیارێک دێتە پاشە، باشە گرنگە من شەش من باشە نابێت چوار گروپم هەبێت؟ با دەبێت پۆلەکە بی چونکە کەیتە چوار گروپەوە. باشە ئەی گرو ئەی خوێندکاری ترم زیاد بوو بیکەمە حەوت گروپ، دوو بژاردەت لەبەردەمە، ئەتوانی بکەیتە حەوت گروپ هیچ کێشەیەک نییە، بەڵام ئەشتوانی حەوت گروپی حەوتەم دابەش کەی بەسەرم گروپانە، واتە ئەندامەکانی هەر گروپێک لەم شەش گروپە گرنگ نییە چوارن سێن پێنجن دوانن حەوتن هەشتن هیچ گرنگ نییەوەیان. گروپەکانیش ڕاستەکەی حەوت بن یا هەشت بن گرنگ نییە، بەڵام من بۆیە کردوومەتە شەش چونکە بۆ مناقەشەکان لەسەرەوە گەر سەیری وێنەکەی سەسکەن شەش گروپ شەش کەس لێرە هەیە، هەر یەکی لە گروپێکەوە دێت ئەبێتە شەش کەس، شەش کەس مناقەشەکە خۆشە. مامۆستایە باشە من حەوت گروپم هەیە، ئەی ئەو کاتە چی بکەم؟ ئەو کاتە ئەمانە ئەم مینانەی خوار ئەگەر بینی A B C نووسە، ئەم ئەیە کە زەردە یەکێکە لەم گروپەی ئەیە کە دێت، هەموو گروپە یەکێکم بۆ نێرێ. ئەگەر حەوت گروپمە بوو ئەو کاتە یەکێکی کەشم زیادە بێ، ئەم برادەرانە بنە حەوت، قەیچێکە لایەکە بێتە سێ لایەکە بێتە چوار. ئێستا دێمە سەر وردەکاریەکان. مامۆستاکان ڕێنمایی ئەوەیان بکەن کە گروپ دروستەکان. من زۆر جار کە مامۆستا بووم کاتی خۆی گروپم دروستە کرد، نیوەی ساڵ گروپەکەم دانا، بۆ نیوەی ساڵی داهاتوو وەرزی دووەم گروپەکەمە گۆڕی، خوێندکارەکانم تێکەڵک. مامۆستا هەیە ساڵی سێ جارەی کوڕە بە کەیفی خۆی، یعنی چوار جارەی گۆڕە با بیگۆڕێ. مهم ئەگەر ئەم گروپانیان حاضر بێت هەر ئیشێکیانە بوو زۆر بەکار بە ئاسانی ئیشەکانیان ڕواتەڕێوە. یعنی پێویست ناکە هەمان ڕۆژ گروپ دروستکەن بۆ هەموو ئیشێ، نا گروپێ دروستکە چۆ سێ مانگ ئیشی پێەکەم دوایەوەی گۆڕۆ. باشە ئەم ئیشە بەم شێوەی خوارەوە کەین. ئەم ئیشە بابەتێک هەڵەبژێری لە کتێبەکانت دوو لایەنی هەبێ، باشە و خراپەی هەبێ، یەکێ دژی بێ یەکێ لەگەڵی ئەو بابەتە بێ. هەر شتێک هەڵەبژێری لە کتێبەکە چی هەیە واڵبژێرە، شۆڕش دوو شۆڕش هەڵەبژێری یا شۆڕشێکی سەر سعید هەڵەبژێری، خەڵکێ دژێتی خەڵکێ لەگەڵێتی، ئاشبەتاڵ خەڵکێ دژێتی لەگەڵێتی، کەیفی خۆتە چی هەڵەبژێری. گرنگ ئەوەیە هەندێک خەڵک دژی ئەم بابەتە بێن، هەندێک خەڵک لەگەڵ ئەم بابەتە بێ. و تۆ خوێندکارەکان گروپەکان هەیە توانین ڕۆژە پێشەوە جا بڵێ کام گروپانە لە دژی ئەم بابەتەن، کام گروپانە لەگەڵ ئەم بابەتەن. ئەگەر خوێندکارەکان بە خێرایی خۆیان هەڵیان بژارد زۆر چاکە. سێ گروپ بۆ هەڵەبژێرێ لەگەڵی مامۆسا من، سێ گروپش بۆ هەڵەبژێر من دژی ئەو بابەتەم. لەوانەیە گروپێ لە گروپەکان خۆی بۆ یەکلا نەکرێتەوە. من زۆر جار خۆم وام کردووە، گروپێ ئەم گروپە لەگەڵێتی، گروپێک لەگەڵێتی، مەسەن ئەی لەگەڵێتی، ئەڵێم تۆ ڕای خۆت بگۆڕە، تۆ لە دژی بابەتەکە بە. ئێ بۆ ئەوان تۆزێ قورسە یعنی لەگەڵ بابەتەکەی دژی بێ. خوێندکار وا لەیەکەی تەسەور کە من خوێندکاری پۆلی چوار و پێنجی بنەڕەتیم وا لێکردووە بە دژی خۆی بیرکاتەوە، یعنی ئەم ئێستا لەگەڵ هەڵبژاردنە، بە پێڵێم تۆ دژی هەڵبژاردن بە. باشە یعنی ئاوا خۆیان هەڵیان بژارد خوێندکارەکان زۆر باشە لەگەڵی بێ یا دژی بێ، خۆیان هەڵیان نەبژارد تۆ وەرە ژوورەوە هاوکاریان بکە و ئەگەر هەر نەبوو هەر نەبوو هەر نەبوو گروپێ لە گروپەکان بۆی هاوسەنگ بێت، سەمە دوو بە چوارە بن، دوو لەگەڵێتی چوار دژێتی، یەکێ لە گروپەکان بڵێ کاکە ئێوەش بچنە لای گروپەکەی کە لەبەرەوەی کەمن مناقشەی بابەتی دە دەقەیان بەرێ، بابەتەکە هەڵبژاردووە کاکە تۆ خوێندووتە بابەتەکە، یعنی بابەتێکە خوێندوتە already خوێندوتە، خوێندکارەکان ئەزانن پۆلیمەر و ناپۆلیمەر، کانزا و ناکانزا خوێندویانە، ئەزانن باشە خراپەکانی چییە باشەکانی چییە. بە گروپەکان لەم نمونەی منە چوار چوار گروپ سێ گروپ دانە مامۆستا ئێوە ABC لەگەڵ بابەتەکە بن. بچن تا دەرسی داهاتوو دەست پێکە هەموو شتێک دەرکەن لە ناو کتێبەکە لە شوێنیکەوە دەریکەن کە ئێوە چیەکەن ئێوە بۆ لەگەڵم بابەتەیان باشە بەڵگەکانی خۆتان بخەنە ڕوو بۆ لەگەڵم بابەتەیە و لە ناو گروپەکەی خۆشتانە ئەمانی ترش کاکە ئێوە بەڵگەکانم بۆ پەیدا بکەن بۆچی دژی ئەم بابەتە لە کتێبەکان عادەتەن خۆی نووسرێت یانی کتێبەکانی ئێمەوانە و مامۆستا توانێ هاوکاریان کاگە نەبوو توانێ هاوکاریان کە بە تابەتی لە سەرەتایە هاوکاریان زۆرێ باش ئێستا ڕێکەوتین سێ گروپمێ ABC لەگەڵ بابەتەکە و DEF دژی ئەم بابەتە مناقەشەی خۆیان دە دەقەیان بەرێ کاکە ئێوە دوو ئیشم بۆ بکەن یەک باسی ئەو بەڵگانەی خۆتان بکە کە بۆچی لەگەڵیت یا بۆچی لە دژی ئەمە یەکەم ئیشەوانەی کە دوو هەر گروپێ یەکێکم بۆ دەستنیشان کە کە بێتە نمایندەی هەر گروپێ یەکێکم بۆ دەستنیشان کە بێتە نمایندەی گروپەکە وەکو سەرۆکی گروپەکە چکە دوایە هەڵک شێتە سەرەوە debate م بۆ دەکات من تەسەورەکە من خۆم زۆربەی جارەکان دە دەقە دوانزە دەقە بەسم بۆ یعنی بۆ بابەتان چکە بابەتەکەشیان خوێندووە بەس ئەی نووسنەوە سەر قەڵەمە نووسنەوە بە تایبەتی ئەو کەسە بینووسێتەوە کە ئەبێتە نمایندەی گروپ و ئەچێتە سەرەوە debate ەکە باشە مناقشەکەن دەقەکانیان تەواو بوو نمایندەکانی گروپ وەرن ABC لەگەڵێتی دانیشیاوە بەرامبەر بە یەک دادەنیشن C و D و F بەرامبەر دەبن من لە کوردستان کە دەمکرد تەختەکانم تۆزێ کورسی و شتەکانم دەجوڵان بۆی ئاوا بەرامبەری یەک دانیشینەوانە مناقشەی خۆتان بکەن من پرسیاری یەکەمم دەکرد وەکو مامۆستای پۆل ئیتر من ڕاهێنەرەکان کە لەگەڵما خۆیان مناقشاتیان دەکرد ئەم ئەیوت ئەوە خراپە و ئەو وەڵامێدا نە مامۆستا و ڕایە تەواو نییە لەبەر ئەوە تەواو نییە مناقەشەیەکی free مامۆستا حەقی نییە بەسەریانەوە خۆیان ئیشەکان بکەن خۆیان وەڵامی یەکتری بدەن مامۆستا لە یەک شتێک هاتە داخلەکە یەک ئەگەر بێت و کەس قسە نەکات ئەو کاتە خۆت لایەنی لایەک بگرە و وەرە جوور بۆی قسەکان و debate ەکان جوڵە پێ بکەی دوو ئەگەر یەکێ زۆر زۆر قسەی کرد دەتوانانی مامۆستا بیبڕێ بۆی ڕێکەیان و لە هینێکی ئەم بابەتە من تقریبا چارێکی قسەی تیاکەم لە کوردستان شەر چارێکی قسەمان تیا دەکرد تۆ بە کەیفی خۆتە کاتەکان خۆت دابەشی کە کاتت هەیە نیتە چۆنە خۆت دابەشی کە کاتەکان مناقەشەکانی بینی ئەم شەش کەسە لەگەڵ و دژ زۆر بە شێوەیەکی ئینسیابی و ئۆتۆماتیکە ڕۆژ بەڕێوە من پێویست نەبوو هیچی تیا بڵێم خۆیان وەڵامی خۆیان دا من ئەمەم پێ باشە ئەو دژی ئەوەستایە وەڵامەکان کە تەواو بوو ئەم شەشەی سەرەوە دوو A B C D E F ئەم شەش کەسە مناقەشەکانیان تەواو کرد دوای چارەگە بۆ نمونە ئەچنەوە ناو گروپەکانی خۆیان هەر کەس چێتە ناو گروپەکانی خۆیان لێرەیە دوو بژاردت لەبەردەمان مامۆستا توانێ کۆی پۆلەکە بە یەکەوە ئێوە ڕاتان چی بوو یەکێ ڕای گۆڕی مەسەن لەوانەیەکی ئەوانەی ڕای لەگەڵ هەڵبژاردن بێ بۆ نمونە ڕاکانی زۆر بە قوت بێ قسەکانی بە قوت بێ ئایا کەس ڕای خۆی گۆڕیوە کام گروپە بەهێز بوون کام گروپە بەهێز نەبوون ینی مناقشەیەکی ئەم بابەتانە بکاتوانە هەندێک مامۆستا هێوا ناکەم چی دەکا کە چوونە ناو گروپەکانی خۆتان ئەڵێ خۆتان لە ناو گروپەکانی خۆتان مناقەشەکەن ئەم شتانە کام گروپە بەهێزە بۆ بەهێزە ڕای کامیان بەهێزە کامیان مناقشەی باشتری کرد ئیتر زۆرێک لە مامۆستاکان لە کۆی هەموو پۆلەکەی کە مناقەشەکە بەیەکەوە دەیکەن کێ بەهێز بوو کێ بەهێز نەبوو کێ باش بوو کێ باش نەبوو هەنێک کەس شێ ناو گروپە بچکۆلەکان ئەویان ئازادی خۆتانە چۆنی دەکەن بە کەیفی خۆتان و بیرت نەچێ مەبەستمان ئێمە ئەوەیە خوێندکار فێری ئەم مناقەش و debate ە بکەین بابەتەکانیان لەوانەیە هەندێک شتیان هەڵە بێتەوە ینی وەکو مامۆستا عادیە با بڕات با هەڵە بڵێن یانی هیچ کێشەیەک نییە لە داهاتوە خۆیان فێریە بن گرنگ ئەوەیە فێری debate کردن ببین مەبەستی سەرەکی ئەوەیە کەواتە بە کورتی جارێک کە پێیان دێمەوە پۆلەکەم دابش کردو بە شەش گروپ تۆ بە کەیفی خۆتە بە چەند گروپ دابەشێکەی بۆ نمونە حەوت گروپ دابەشێکەی کە حەوت گروپت دابەش کرد ئەوجا نمایندەی لە هەر گروپێ نمایندەیەکە ڕۆکەواتە تۆ حەوت کەس دەبێت لەوانەیە ABC لەگەڵی بن بەڵام ئەم گروپەی بەرەوەت کە دژین چوار گروپە چوار بە سێ حەوتەکە قەیچێکە چوار کەس مناقشە لەگەڵ سێ کەساکە دوو کەس لەگەڵ سێ کەسایکە هیچ گرفت نییە گروپەکان بەس حاڵەتی میسالی من نوام داناوە شەش گروپم هەیە لە مامۆستا وەری دەگرن لەوانەیە ڕۆژێ پێشتریش پێیان بڵێن شتەکان بدۆزنەوانە کە باشەکانی ئەم بابەتە بدۆزنەوە گروپەکانی کە خراپەکانی ئەم بابەتە ببیننەوە کە هاتنە پۆل دە دەقیانە دەمێ کاکە مناقشەکان نمایندەی هەڵبژێرن بۆ خۆتان و مناقشەی بکەن نمایندەکە سەر قەڵەمەکان نووسە بۆچی باشە ئەمە یەک دوو سێ چوار پێ و گروپەکەی ترش دژی ئەم بابەتەیە سەر قەڵەمەکانی خۆیان نووسنەوە ئەم چارەکە تەواو بوو بۆ نمونە کاکە یاڵە نمایندەی گروپەکان وەرنە پێشەوە ئەوەی سە شەش گروپ شەش کورسی بەرامبەر یەکم پێ داناوە پرسیارێکەکەم. کاکە تۆ بۆچی پێت باشە ئەم شتە باشە بۆ پێت باشە هەڵبژاردن پۆلیمەر باشە کانزای خراپە بۆچی پێت باشە گاز خراپە بۆ پێت باشە قسە دەکا کە قسە دەکای ترشی ئەوانی کێ خۆیان ئیشەکە خۆیان بەڕێوەبن ئەم شش کەسەیە حوتن چەندێک خۆیان ئیشەکان بەڕێوە بن و تەواوە بێ تەواو بوون فەرموو مەشێڵن خوێندکارەکان زۆر قسە بکەن چارێکی زۆر زۆرە بەڕاستی دوایەوە دێنە بگەڕێنەوە ناو گروپەکانی خۆتان تەواو بوو چارەکەکەمە ئیتر وەکوتم زۆرینەی مامۆستاکان وا حەزەکەن لە پۆلەکە هەمووی مناقشەکەن هیچ عیبێکی تیانە بچنەرن گروپەکانە فەرموو کام گروپە بەهێز بوو بۆ بەهێز بوو ڕاتان چی بوو کێ باش بوو کێ خراپ بۆمانە مناقەشەیەکی کورتی دە دەقەیەکەی تاوانەکە تاو کاتت هەیە تۆ ئەتەوێت درێژەی پێ بدەی لەوانەی داهاتووشا بیدە هیچ کێشەیەک نییە ئەویش ئەویش دەبێتەوانە ئەمە ئەم بابەتە ناوچمە سەر وێنەی داهاتوو مۆدیلی بازنەی ئەمش زۆر خەڵک پرسیاری کردووە چکە ناوی هینەکەم نەنووسیوە لەبیرم چۆن ناوی نووسەرەکەی ئەمە کابرایەکی پرۆفسۆرێکی دێری پێشناوەکەشی بنووسم بەلی دێری ویانکە ئەمە ناوی هینەکەیەتی ناوی نووسەرەکەیە کابراکە لە لینگویستیک و زمانەوانی و شتی وای شەکە لە ئوسترالیایە من تۆزە گۆڕانکاریم تیا کردو بۆی بۆ خۆمان ئاسان بێت و شتان بەڵام هی ئەوە مەتودەکە و مەتودێکی لە ئەوروپا وڵاتانی با بڵێن ڕۆژاوا من لە ڕۆژاوای شەکەمەوانە هەمووی بەکاری دێنێ مامۆساکانی زمان بەکاری دێنن و هەندێک مامۆستاکەش بەکاری دێنێ کە بینێ پۆلەکەی لاوازن لە نووسینە ئێمە کێشەی سەرەکیمانە خەڵکمان خوێندکارمان زۆر لاوازە لە نووسین و شتانەیە ئێستش خەڵکمانەیە زانکۆ تەواوەکە ناتوانێت وتارێک بنووسێ بۆ هۆکارەکەی خۆی نییە کە خراپەنە فێر نەکراوین لە قوتابخانە ئێستا مەمتودێکە بۆ ئەوەی خەڵک فێری خوێنەواری ئەم مێتودە لەوانەیە هەندێک جار دووانە بخایەنێت و ئەوانە گرنگ نییە و هەموو مێتودەکان مامۆستا پێویست ناکات تۆ هەموو ڕۆژێ ئەمە بەکاربێنی نا ئەم مێتودە دوو جار لە ساڵێکا باکە ئەو مێتودە چواری کە ئەوی کە پێنج جار بەکارێنی خۆشە ئەمە سێ بەکارێنی بە پێی کاتەکانی خۆت بەکاری بێنە گرنگەوەیە وردە وردە فێری بیتەوە شتانە ڕاستەکەی من لە خوێندنگەکانی فریا کەوتم لە بەشی دهۆک و سۆران سەردانی خوێندنگەکان بکەم ڕاستی منداڵەکان با بڵێن خوێندەکان زۆر بە باشی ئیشیان پێ کرد باشە با بێمە سەر ئەمە ئەم مێتودە بازنەیە لە چوار قۆناغ پێک دێ قۆناغی یەکەم کۆکردنەوەی زانیاری، شیکاری دەقێکی ئامادەکراو، سێ نووسینی دەقێکی هاوبەش، چوار نووسینی دەقی سەربەخۆ، یانی هەر کەس بۆ خۆی بنووسێت. من ئێستا بۆتان باسەکەم بەس مامۆستای ڕۆژە شتێکی کەوتی مامۆستا من شوێنی یەک و دوو دەگۆڕمەوە fine بۆ نا خۆی مەتودەکە ئەوهایە بەس هیچ لاری لەوە نییە یعنی ئاوها بۆت باشە شوێنی دوو یەک بگۆڕەوە من دێمە سەر نمونەیەکی کۆنکرێتی ئەم ئەم مێتودە پێویست بە گروپ ناکا مێتودی بازنەی پێویست بە گروپ ناکا مێتودی وتار نووسینیش پێویست بە گروپ ناکا بەس مێتودی ڕاست و چەپ پێویست بە گروپەکات گروپەکات ئەمیش پێویست بە گروپ ناکات ئێستا دێمە سەرەوەی هەندێک کەس ئەڵێ بە گروپ ئیشی پێ دەکەم من بە گروپ ئیشی پێ ناکەم یەک ئەمانەیە بابەتێک بنووسین لەسەر شاری هەولێر بۆ نمونە ئەمانەیە لە دەرسی کۆمەڵایەتی لەسەر فیدرالی شتێک بنووسین ئەمانەیە لە دەرسی شتێکیکە لەسەر شتێکیکەنت بنووسین بە کەیفی خۆت باشە من لەسەر هەولێر ئەمەوێ خوێندکارەکان شتێک بنووسم پێیان دەڵێم ڕۆژێ پێشتر تر هەفتەیە پێشتر بە کەیفی خۆتە کاکە ئێمە بابەتێکە نووسین لەسەر هەولێر هەولێر لە کتێبەکەیا شتی لەسەر هەیە بەڵام ئێمانەوێ وتار بنووسێ و ئەمە بۆ مامۆساکانی زمانی کوردی بە تایبەتی کە زۆر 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 گرنگە بۆ نووسینی کوردی ئەوانەش کاکەمانە شێ لە هەولێر بنووسین زانیاری لە ناو کتێبەکە هەیە لەسەر هەولێر و لە دەرەوەش زانیاری هەیە بە خوێندکارەکان چی ئەڵێم ئەڵێم کاکە هەر کەسێ بڕۆ زانیاریم بۆ کۆکاتەوە لەسەر هەولێر ئەمانەوێ شتێک بنووسین لەسەر هەولێر باشە کۆیەکەن و بە شێوەی جیاواز مامۆسا هاوکاریانەکە مامۆسا هینیانەکە سمارتفۆنێ هەندێک کەس باشە لە سمارتفۆن مامۆستا و کاریانەکە ئەمە قۆناغە بەڵام خوێندکار زانیارەکان کۆکاتەوە بەس نازانێت بنووسێت چیەکەین دێنە قۆناغی دووەم لە قۆناغی دووەما چیەکەین دەقێکی ئامادەکەی دەقێکم هەیە هاوشێوەی هەولێرە بەس لەسەر هەولێر نییە هاوشێوەی یعنی چی لەسەر دهۆک لەسەر سلێمانی لەسەر کەرکووکە لەسەر شارێکی کەی بەڵام ئەگەر من بمەوێ ئەوان لەسەر شاعرێک بۆم بنووسن دەقێکی کە دێنمەوە لەسەر شاعرێ ئەدیبێکی کە دەقێکی ئامادەکرا وەکو مامۆستا خۆم ئەتوانم بینووسم ئەتوانم لە ویکیپیدیا لە ئینتەرنێت پەیای کەم ئەتوانم لە ناو کتێبەکەی خۆشما هەبێ ئەیهێنم هیچ مشکلە نییە لە کتێبی ساڵێکی کۆنتر دواتر لە پۆلێکی بەرزتر هیچ گرنگ نییە گرنگ وای دەقەکانش با کورت بێت مامۆستا بۆی خوێندکار زاڵ بێت بەسەریا ئەو دەقیان پێ پیشاندا ئەم دەقە بۆ پیشانەدەم من بۆ ئەوەی بزانی چۆنی بنووسی یعنی خوێندکار بزانێ وتار چۆن دەنووسرێت یعنی من ئێستا دواتر دەقێکی هەولێرتان پێ پیشانەدەم چۆن نووسرا مامۆسایەک پێم ئەڵێ مامۆسا من شوێنی ئەم دوانا گۆڕمەوە واتە چی واتە یەکەم جار وتارێکیان پیشانە دەم لەسەر هەولێر نووسراوە وتارەکەی هەولێرم چۆن نووسیوە من هەولێر لەسەرەوە مەسەن مێژووی هەولێر جوگرافیای هەولێر کەسایەتە ناودارەکانی هەولێر یا فڵانی هەولێر ئەم وتارە وا نووسراوە لە خوار هەر title ێکشەوە کۆمەڵە شت نووسراوە لەسەر هەولێر ئەڵێ مامۆسا من ئەمە پیشانە دەم یەکەم جار fine هیچ مشکلە نییە پێیان پیشان دە سەیری وتارەکەن سێ چۆن نووسراوە یەکەم جارەوە دووەم جار ئەوە دووەم جار ئەوە نووسراوە شتێکم هەیە ئاها بۆم بکەن بەڵام ئەمجا قۆناغی یەکەم من لەسەر هەولێر ئەمەوێ من لەسەر ئەم دەقە نامەوێ دەقەکە لەسەر سلێمانیە من لەسەر هەولێرەمێ بۆم بنووسن زانیاریم بۆ کۆکەنەوە لەگەڵ یعنی ئەم شوێنی ئەم دوانە توانین بە کەیف خۆت بیگۆڕەوە دوای بەچینە سەرچی کە دەست پێکەین ئەمە گروپی پێویست نییە مامۆسا دێڵە باشە ئێستا شتێکە نووسین لەسەر هەولێر زانیاریشتان کۆ کردوەوە بەڵام قورسە بۆ یەکێ بینوسێت وەرە یەکی یەک ڕستەم باتێ مامۆستا خۆی یا بە یەکێ لە خوێندکارەکان بڵێ بنووسێتەوە یەکی دێڕێک دەداتە خوێندکار قورس نییە بۆی یەکی دێڕێکت بداتێ زۆر عادی دێڕێک دەداتێ هەر خوێندکارێ دێڕێ سەیرەکەی لە خۆی دەقەکە تەواو بوو تەواو دەقەکە تەواو بوو من کە لە لە شوێ بوو تخوا لە دهۆک بوو لە کوێ بوو ئیشم تیا کرد مامۆستاکان کە بە دوای زانیاریە ئەگەڕان هەموویان مۆبایلیان پێ بوو تەبعەن بۆ کار ئاسانی بۆی سوود لە کاتەکە ببینم وتم وتیان ئەم وتیان مامۆستا ئێمە ئەم چوارەمان لەسەر مێژووی هەولێر شت کۆکەینەوە ئەم چوارەمان لەسەر جوگرافیا و چوارەمان وتم قەیچەکە توانن بیکەن یان یعنی ئەتوانن هەرێکی لە هەر کۆمەڵێک لەسەر شتێک ئەویشە بێت یعنی هیچ عیبێکی تیا نییە بەڵام بەبێ گروپ چونکە مامۆستا تۆزێ حەزی لە گروپ نییە چونکە ئەرکی زۆرە بەڵام بەبێ گروپش بەڕێوە ئەچێ کەواتە دەقاوە بەشەکەمان نووسی لەسەر تەختەکە لێرەیا زۆر گرنگە مامۆستا ئامانجی ئێمە نووسینە باشە لەبەرەوە گوێی مەدەنێ ئەگەر ئۆی زۆر قسەم کرد لەبەرەوە گوێی مەدەنێ ئەگەر هەڵەی شتیا بوو دەقەکان و شتانە دوای ئەمەتان کرد ئەمجا لە کاتێکیکەیە دەقێک بدەنە خوێندکار بڵێ شتێکمان بۆ بنووسە لەسەر هەولێر و دهۆک نا لەسەر کەرکوک بنووسە خۆت بینووسە بە تەنیا ئەو کاتە خوێندکارێ هەڵەی تیا هەیە کەم و کورتی تیا هیچ گرنگ نییە وردە وردە لەگەڵ بابەتەکان ئەچنە سەر ئەمە دەقەکەی مۆدیلی بازنەی هەولێرە ئەمە لەسەر قەڵای هەولێرە ئەمە دەقە ئامادەکرا ئەمە دەقەکەی کە ئەبێ بینووسین ئەم زەردە ئەمی تر قەڵای ئامێدیە بۆ نمونە دەقەکە نووسراوەتەوە هەموو شتەکان نووسراوە ئەمی شەولێرە پێ پیشاندم خوێندکار دێ سەیری ئەمەکە سەیریەوەکە لەسەر هەولێر شتێکم بۆ نووسێ ئەمەش تێکستەکەی قەڵای هەولێر و ئەوی تر شۆک خۆیە نووسێ هەڵی ڕێنووس هەڵی ڕێزمانی ساڵەکان چی دەکە گرنگ نییە لەسەری مەوەستە زۆر چونکە ئامانجتەوە نیە لەوانەیە شتێک پێ بڵێن هەڵە بڵێ ساڵەکەی هەڵە بێ هیچ گرنگ نییە بڕۆ لەسەری دوای لە دەرفەتێکی دەیە با مامۆستای کوردی هاوکاری بکە من مێتودی ئەسکەلە و مێتودی هاوکاری هاوتەمەنەکان بەیەکەوە بەستم و ئەم دوانە بەیەکەوە بەستم بۆچی هەردووکی تقریبا هەمان شتە بەڵام لە ئەسکەلە مامۆستا بابەتێک بۆ خوێندکار ڕوونەکاتەوە کە لێی تێنەگەیشتووە لە هاوکاری هاوتەمەنەکان دوو خوێندکار بەیەکەوە یەکێک لە بابەتەکە باشتر تێگا هاوڕێکەی تێناگا بۆ شیەکاتەوە تاقە جیاوازی ئەمەیە بۆ ڤیگۆتسکی کردووە بە دوو مێتود لەبەرەوەی دەرەنجامی جیاوازیە کاریگەری جیاواز بەجێڵێ لەسەر خوێندکار بەڵام بۆ ئێوە وەکو پراکتیک دەیکەن نا مامۆستا خوێندکارێکە مەسەن بابەتێ شەرحەکە خوێندکارە دەست بەرزەکە وەڵام مامۆستا من لەوە تێنەگەیشتم یعنی بۆچی پۆلیمێرەکان ئاوهایە بۆچیەوە مامۆستا چێتە لای سەرنجی سەرکەن تەماشاکەن ئەمە مەتودی ئەسکەلێ من ئێستا بۆ مەریوانی ڕوونەکەمەوە ئەم بابەتەی بۆ ڕوونەکەمەوە. و هەنگاو بە هەنگاو مامۆستا تۆزێ وردە لە هینەکانە ڕوونیەکاتەوە مامۆستا بە خوێندکارێکی ڕوونکاتەوە لەمە زیاتر نییە لە کتێبەکان شتی تر زیاد دەنووسراوە کەچی خۆتە سوودی لێ بینی بەس وا بە ئاسانی ئەم شێوەیە هاوکاری هاوتەمەنەکان نا دوو خوێندکارە لە یەکتری تێناگە مەسەلەن سەیری باسکە لە باسکە خوێندکارێ نازانێت چۆن تۆپەکە تێگرێ بۆ ناو ئەو سەرەوە بیکاتە گۆڵ هاوڕێیەکی بۆی شیەکاتەوە ئەوا بکە وەرە پێشەوە دووری ئەوە نەبێ ئاوا فڕێدە ئاوا دەست بجە فێرێکە شتێ دروستەکەی لە مەسان لە تاقیگە شتێکەکە نایزانێ دوو خوێندکار بۆ یەکی ئەوە مە بە بەردەوامی ڕۆدا لە خوێندنگەکانی خۆشمان دایمە خوێندکارەکان بۆ یەکی ڕوونەکەن ئەوی تری مامۆسایەکن ئەمە تاقە جیاوازەکەی ئەوەیە بەس دەرەنجامەکانی جیاوازە و کاریگەری جیاوازی هەیە دواشت کە ئەمەوێ قسەی لەسەر بکەم ئەمە مەرج نییە بە ساڵەکانی داهاتوو feedback دێتە ئاراوە هەموو ئەوانەی لەگەڵ منا خوێندویانە فێری feedback بوون چییە چۆن ئەدرێ بەشی یەکەمی کتێبی feedback چەندین نمونەی تایە لەسەر feedback چۆنە کام کتێبە بەشی یەکەمە خوێندنەوە خۆشتان فێرە بن چۆن feedback بخوێنەوەوانە و من feedback م داوە بە خوێندکارەکە مامۆساکانی دوای من کە ڕاهێنەرەکان ڕاهێنەوە طبعا دەرەجەیان داوە لەبەرەوە لەسەر دەرەجەیشەکە من دەرەجە نازانم دابنم هەر بە جدی نازانم داینم لەبەرەوە feedback ە دەمە جا ئەمان لەبەر چاوتان بێ ئەگەر تۆ ئەیزانی سەری لێ دەرەکەی خراپ نییە دەرفەتە بوو بۆ مامۆساکانی ڕوونکەیتەوە مامۆساوە کافی نییە بڵێ تۆ ئەمە باشە دەست خۆش بێ بینراوەم کە نە ئەوان نایخوا سێ پرسیاری سەرەکی هەیە و کۆتا قسەکان feedback چییە هەڵەکان بۆ خوێندکار دەستنیشانەکەی بۆ چاک مەکەرەوە بەس پێی پیشان دە چۆن چاکی بکاتەوە ئەگەر خۆی نەیزانی هەڵەکان دەستنیشان کە ڕێگەی پێ پیشان دە چۆن چاکی بکەمەوە ئیتر با خۆی چاکی کاتەوە دوو هەنگاوی داهاتوو چییە باشە من دوای ئەمە چی بکەم ئەبێ بۆ خوێندکار ڕوون بێ چیەکە سێ ئامانجی ئامانجی کۆتایی چییە باشە من لە کۆتایی دابێت چی ئەم بابەتە بگەمە کوێ ئەم سێ شتە لە بابەتی feedback ە زۆر بە دوودرێژی لە 120 120 لاپەڕەم نووسیوە لەسەری ئەتوانی هەروا بیکەی کەت مەجالت هەبوو تا ئەو کاتەی دێتە پێشەوە کە ساڵانی داهاتوو feedback دێتە ئاراوە من لێرە کۆتایی بە قسەکانم دێنم و زۆر زۆر سپاس بۆ مامۆستا هیمدا زۆر سپاس بۆ ئێوە لە خزمەتان دەستت خۆش بێ مامۆستا فایق زۆر زۆر سپاس دەزانم حەزەکەی زیاتر مناقەشە دروست بێت نەکەر کاتەکە بۆ قسەکردنی جەنابت بێ بۆیە من سپاست دەکەم کە پابندی ئەو کاتە بووی کە دانرا نزیکەی 35 خولەکێکە کە بە بەردەوام قسە دەکەی و ئەو تێبینیانە و ئەو شێوازانەی کە بەکاردەهێندرێ ئەو میتۆدانە بەڕاستی میتۆدی نێونەتەوەیین ینی لە وڵاتانیش هەر ئەوانە بەکاردێ بەڵام زۆر گرنگە وەکو خۆت گوتت هەوڵ بدەیت ئەو میتۆدە لەگەڵ context و لەگەڵ بەستێنی وڵاتەکەی خۆت نەتەوەکەی خۆت قوتابخانەکەی خۆت وەزارەتەکەی خۆت بگونجێنی کە ئەوە ئیشی ئەو مامۆستایانە و ئەو ڕاهێنەرانەیە کە لە جێبەجێکردندا با بڵێن جێبەجێی دەکەن لە ناوەندەکانی خوێندن بەڵام زۆر زۆر گرنگ بوو کە بە کورتی بە پوختی ئەو میتۆدە پەروەردەیانەی پەروەردەیانەی کە زۆر گرنگن دەکرێت بەکار بهێندرێن وەکو خۆشت گوتت مەرج نییە تۆ هەموو هەفتەیەک لە هەموو وانەیەک هەموو ئەو میتۆدانە تاقی بکەیەوە دەکرێ لە بابەتێک لە بابەتەکان میتۆدی ئەسکەلا کە scaffolding ە دەکرێ بابەتێکی تر میتۆدی debate بێ بابەتێکی تر ئەوە هەم وا دەکات قوتابیش بێزار نەبێ هەم مامۆستاش بۆ خۆی بێزار نابێت بەڵکو ینی بە بەردەوام هەست بە نوێ بوونەوە و هەست بە نوێکاری دەکات ئەگەرە تۆ هەموو مانگێک لەسەر یەک بەس میتۆدی ئەسکەلە بەکاربێنی بەڕاستی ئەوە تووشی بێزاریەک و بێئومێدیەک دەبی تووشی دووبارە بوونەوە و سوانیش دەبێت لەبەرەوە دەبێ ئەتۆ ئەو میتۆدە هەڵبژێری کە لەگەڵ بابەتەکە دەگونجێ ئەو میتۆدە هەڵبژێری کە لەگەڵ فێربوونی فێرخوازەکان یان قوتابیەکانی ناو پۆلەکە دەگونجێ لەگەڵ ئاستی تەمەنیان لەگەڵ ئاستی تێگەیشتنیان بەو شێوەیە بەڕای ئێمە هەموو سەرکەوتو بدون گرنگە ئەوە هەموو مامۆستایەک لە کوردستان یان لە هەر شوێنێکی کارکردە هەگبەیەکی پێبێ کە ئەو میتۆدانەی تێدابێ هەر کاتێک بیەوێ یەک لەوانە دەربخا بۆ ئەوەی بزانێ کامەی دەگونجێ بە تێپەڕبوونی کاتیش مامۆستاکانیش تێدەگەن لە ئاستی قوتابیەکانی خۆیان تێدەگەن لە ئاستی بابەتەکە دەزانن بۆ نمونە جارێکیان debate ی بەکارێناوە بەڵام ڕەنگە زۆر سەرکەوتو نەبێ بۆیە جارێکی تر بۆ هەمان بابەت بۆ ئەوە بەکار نایەنێ بەڵکو شتێکی تر بەکاردێنێ ئەمە لەو قاوغی چەق بەستوویە دێنە دەرێ کە مامۆستا بۆ ماوەی ده ساڵ بۆ ماوەی 20 ساڵ هەمان بابەت بە هەمان میتۆد بڵێتەوە کە ئەوە بەڕاستی نەخۆشیی کوشندەیە لە ناو سیستەمی پەروەردەدا. من دەستخۆشیت لێ دەکەم مامۆستا فایەق دووبارە سپاست دەکەین بۆ هەم بۆ وتارەکەت هەم بۆ بابەتەکەت هەم بۆ ئەو ڤیددیویانەی کە لە social media بڵاو بۆ کتێبەکانیش کتێبەکانیش ئێمە بەردەستمان کەوتووە کتێبی زۆر زۆر باشن وەبزانم ئەوەی feedback ئەوە چاپی دووەمیەتی چەندەمێتی نازم چکە چاپی یەکەمی وانە بوو بەڵام دڵنیام مامۆستایانی بەڕێزی زۆر زۆر سوودی لێ وەردەگرن هیوادارین ئەوانەی دەستیان نەکەوتووە یان مەجالیان نەبووە بیخوێندنەوە و دەستیان پێڕا بکە من زۆر پرسیار ناکە مامۆستا گەر شاشەکە دیشمان پێ نەما دەتوانی stop ی بکەیت stop share لە خوارەوە یان بزانە share ەکە لە خوارەوەیان لەسەرەوە دەردەچێ ئەوە چی سوور دەرچوە stop sharing. Stop sharing ما sharing م هەیە stop sharing دەبێت لە سەرەوە لە شوێنێک دەردەچێت کە share کراوە. لەسەرەوە share م هەیە بەڵام هیچم ناداتێ کە stop کەمەوە. زۆر باشە کێشە نابێ هەر ئەوە مادەم با شاشەکە دیارە ئەو ئەو نووسینەی سەرەوە دەتوانی لا بدەی minimize ی بکە ئەو ئەو با هەر چیا و چۆڵەکە دیار بێت چیا و ئاوەکە دیار بێ و نووسینەی سەر شاشە دیار نەبێت ئێستا مامۆستا سەنگەر هەوڵ دەدا پرسیارەکان وەربگرێ بەپێی کات هەندێکیش لەوانەی کە دەستیان بەرز دەکەن مامۆستا سەنگەر فەرموو. سڵاو ڕێز دکتۆر جان دەست خۆش بێ سەرەتا بۆ پرسیاران دەست پێ دەکەم کە زوو نووسیان لە comment اینجا ئەوانەی کە دەستیان هەڵبڕیوە جاگەر پرسیارێک وەڵام درایتەوە بە سوپاسەوە گەر ئاماژەی پێ بدەن یەکەم پرسیار دژە argument بۆ هەموو بابەتێکی خوێندن و ئاستی قوتابی و خوێندکار دەگونجێت؟ پرسیارەکان یەک بە یەک بیکەم یەکسەر وەڵام تۆ یان چەند پرسیارێک؟ وەڵا چەند پرسیارێ بکە ڕۆن حەزەکەی پێنج پێنج سێ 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 کەیف زۆر باشە ئەوە پرسیاری یەکەم بوو پرسیاری دووەم ئایا debate بۆ پۆلێک دەبێت هەشت خوێنکار بێت ئەوە پرسیاری دووەمە پرسیاری سێمیش هەر لە chat box ەکە اینجا دێمە سەرەوانەی کە دەستیان هەڵبریەوە دەڵێت مامۆستای بەڕێز میتۆدی ڕاست و چەپ گریمان background ی تیۆری هەیە ئایا background ی ئەزمموی هەیە لە ناوەندەکانی خوێندن ئەگەر هەیە سەرچاوەکەمان بۆ دابنێ و گەر نیە لە ڕووی دیزاینەوە ئاسان دەتوانی میتۆدێک دیزاین بکەین بەڵام نازانین ئەندازەی کاریگەری چەندە کەواتە چۆن دڵنیابین لە گونجاوی ئەوە پرسیاری سێیەمە حەزدەکەی ئەوانە جواب بدەوە ئینجا دێینە سەر ئەوانەی کە دەستیان هەڵبڕیوە. باشە دژە argument بە هەموو بابەتەکان و هەموو پۆلەکان دەبێ ڕاستەکەی ئەزانی چی من لە پۆلی دووی بنەڕەتیشا کردوومە بەڵام تەبعەن ئاستەکەی تەواو نییە وەکو بتەوێت لە ئامادەیەکانە بیکەیت تۆمانە زربە بۆ هەموو بابەتەکان تقریبان ئەبێ تەسەورەکەم بۆ هەر هەمووی ببێ دائیمە یەک دنیا بابەتمانەیە دژ ئەوە مەرجەکەی ئەوەیە دژ یعنی دژی بابەتێ لەگەڵ بابەتێکە لەبەرەوە یعنی تقریبا بۆ هەموو بابەتەکانە بێ هەموو پۆلەکانش ئەبێت بەڵام تۆ سەیری خوێندکارەکانی خۆت کە ئەگەر زانی توانایان نییە زۆر بە سوکی لەگەڵیان بڕۆ زۆر زۆر بە سوکی خۆت نمایشی بکە ئیتر وردە وردە فێرە بن وەوانە پرسیاری دووەم debate بۆ پۆلی هەشت کەسی ئەبێ ئابێ توانی چوار گروپ دروستکەیشی دوو کەسی تابێت هیچی ئشکالێک نییە گروپەکان خۆ دەستنیشانی کە کەم زۆر یعنی بە ئارەزوی دڵی خۆت پێشەکە بۆی بیکەیتوانە توانی بیانکەیتە دوو گروپەوە چوار چوار بێت هەشت کەس دوو گروپ دوایەوە هەر لە گروپی نمایندەی دەرکەپێتە دوو کەس دوو کەس مناقشە بۆ بکاتەوە هیچ کێشەیەک نییە لارایە ڕاست و چەپ پۆلەکانی ڕاستەکەی سەر لە خوێندگەکانی ڕۆژاوا من کەسێکە ئەنواع و ئەشکال شت بەکارێنن ئەمەش بەکارێن بەڵێ بەڵام بەم شێوەیە ناکە من دامناوە بە نەوعی کە بەکاری هێنوانە وەکوتم ناوی کەسێکی دیاریکراو نیە بەس پرنسیپێکی ناوی ئەو پیاوە ئەڵمانیە هەیە کە بە سوودی کتێبەکەی نووس ئەو باس لە مەجالی کەیە باسی پرنسیپێکی لەو بابەتاکە بۆ تەشجیعکردنی debate لە بەنخەکە من کردوومەتە مێتود و دام ڕشتۆ بۆم زیاد کردووە ناوەکانشم نووسی گەرهارد ئەلفیدسۆنە نووسیەتی بەس لە هیچ کتێبێکا نەمبینیوە بە تایبەت یعنی باسی ئەوە بکات وەکو مێتود دایگرێتە خوارەوە بەڵێ زۆر باشە دەست خۆش مامۆستانی بەڕێز بە بەو کەسانە دەست پێ دەکەین کە دەستیان هەڵبڕیوە تکایە ناوی خۆتان بنووسن لە ئەوەیە بۆی بتوانین بە ناو بانکتان بکەین مامۆستا سەنار شکار فەرموو مامۆستا سەنار شکار فەرموو سڵاو ڕێز بەڵێ فەرموو تکایە پرسیارەکەت بکە بەڵێ فەرموو ڕێز و خۆشەویستیمان هەبوو مامۆستا فایەق هەروە بۆ دکتۆر هیمدادی بەڕێز. قوربانی بم. مامۆستاکە من مامۆستا سەمەر شەکر مامۆستای ڕاهێنەرم لە سنووری بە. پەروەردەی مێرگەسوور. سەرچاو مامۆستا. خۆشحاڵین کە جارێکی تر ئاگامان لە مامۆستا فایەق بوو کە لە دەستی ئەو فێر بووینە دەستیان خۆش بیتن. چەند قوربانی بم. پرسیارێکم هەبوو بێ زەحمەت. فەرموو. مەرجە وتارنووسی هەمیشە ئەرگومێنت و دژە ئەرگومێنتی هەبێ؟ بەڵێ. پرسیاری دوێم ڕاست و چەپ بۆ پۆلە بچووکەکان مەسەن پۆلمان هەیە یەک قوتابیە دوو قوتابیە سێ قوتابیە چون ئەتوانین جێبەجێکەین؟ بەڵێ. مۆدیلی بازنەی بۆ ئامادەی باشتر نییە لە قۆناغی بنەڕەتی؟ بەڵێ. ئەگەر بە کورتیش کەمێک باس لە مامۆستا پرسیاری سەنار با هەندێک مامۆستای تریش بەشدار بن سێ پرسیار بەسە با پرسیارەکانی تر باش بمێنێ باشە دەستان خۆش دەستت خۆش بێ زۆر سپاس سپاس ئەزیزم دەستان سپاس خۆش مامۆستا سەنار. ببرە. وەڵام دەمەوە یا وەری دەگری؟ عەفوەن مامۆستا دکتۆر سەنگەر خۆت بەڕێوە ببە. ببورە مامۆستا حەزەکەی وەڵام دەوە تاوانی باشە دیکە باشە بەسەر چاو مامۆستا سەناری خۆشەویست بیرمە دەموچاوتم بیرە مامۆستا گیان مامۆستا مەرجە وتار ئەرگومێنت و دژ ئەرگومێنتی هەبێ یعنی زۆر هەندێ وتار هەیە نەوەڵا پێویست ناکاتوانە بەڵام ئێمە لەبەرەوەی لە شەر شێوازێکی زانستی ڕێک ئەم بابەتە پێت بڵێم لە هەموو ئامادەیەکانی وڵاتە ئەوروپیەکان تقریبا ئەخوێنرێن بابەتە هەمویان ئامادەیەکان ئەیخوێنن لە پۆلی دەوە دەیخوێنن هەندێک وتار هەیە لەوانەیە پێویست نەکات بەڵام بتەوێت وتارێکی ڕێک و پێک زانستی بخوێنی بەڵێ دەبێت ئەرگومنت و دژە ئەرگومنت تەپێ بۆ وتارەکەت زۆر ڕێک و پێک بێ خەڵکێکی زۆر بیخوێننەوە ئەوە دوو ڕاست و چەپ بۆ ئامادەی بۆ سێ خوێندکارە بێت و نەوەڵا نابێت ڕاست و چەپ تزین چۆنە تۆزە زۆرتر بێ باشە یعنی بەهینەکان چکە جۆرێکە لە debate نەوەڵا بۆ ئەوە نابێتوانە لە حاڵەتێکە یعنی سەگە بە من بڵێ بیکە دوو خوێندکارشمە بێ لەوانەیە بیکەم کاکە تۆ ئەم بابەتە بژێرە کە لەگەڵی تۆ ئەم دژیت شتەکانتم بۆ دروستکە فەرموو لەبەر دەکا لەبەر چاو منە مناقەشەیەکی بکەن و بابەت ئاواشە بێت یعنی بۆ نابێتوانە بازنەی بۆ ئامادەی باشتر نییە دەزانی مامۆستا بازنەی من لە ئامادەیی ئیشم پێ کردووە چکم نەم قۆناغەکانی خوێندن کە مامۆستا بووم ئیشم تیا کردووە لە پۆلی چوار و پێنجی بنەڕەتی ئیشم تیا کردووە لە ئامادەیش ئیشم تیا کردووە بەپێی ئاستی خوێندکارەکان پۆستاوە توانایان هەیە توانێت توانایان نیە شتێکی بچووکیان پێ بوو توانایان هەیە گەورەتر ئەگەر بۆ ئامادەی ئەمە بۆ ئامادەی دانراوە یا بۆ بنەڕەتی ئەم مێتودە لەبەرەوە ئەکرێ بۆ ئامادەیەکان شەکرێ بەڵام بۆ پۆلەکانی خوارەوە هەستەکەی توانایانە زۆر بچووکی کەرەوە شتەکانت کەم کەرەوە وتارەکان کە نووسن با زۆر نیو لاپەڕە بێ مەسەلەن هیچ کێشەیەک نییە لەو شتانەیە بچووکی کەرەوە دەست خۆش مامۆستا سەنا زۆر باشە مامۆستا محەممەد فەرموو تکایە یەکسەر پرسیارەکان بکە بۆی هاوکاری بەڕێزانی تریش بکەین ئەوانیش بە پرسیارەکانیان ڕابکەن کاتەکەمان دیاری کراوە مامۆستا محەممەد فەرموو تکایە زۆر باشە مامۆستا محەممەد ئاگای لێ نییە ئەو بەڕێزەی دیکە واز دەکەم مۆبایلەکەی بە ناوی سامسۆنگ بێت تکایە فەرموو عليكم عليكم السلام فەرموو مامۆستا چۆنی باشی ئینشاءالله قوربانی چاوت بم مامۆستا گیان بەڵێ فەرموو فەرموو بەڵێ ئەو بەڕێزە کە مۆبایلەکەی بە ناوی سامسۆن کە مایکەکەت کرایتەوە تکایە فەرموو بۆی کاتەکەمان بە فیڕۆ نەچێت تکایە. مامۆستا گیان شەوت باش دەستخۆشی لە بەڕێز مامۆستا فایەق دەکەین بۆ ڕوونکردنەوەکانی و سڵاو و ڕێزمێ بۆ سەرجەم مامۆسایانی ڕاهێنەر من پرسیارێکم هەیە مامۆستا فایەقی بەڕێز لەوانەیە پرسیاری زۆربەی ڕاهێنەران بێت کاتێک بابەتێک دەکرێت بە زانست و لە سیستەمی پەروەردەی ئەو کۆمەڵگەیە یا ئەو حکومەتە قەراری لێ درێ بچێتە ناو ناوەندەکانی خوێندن بە بڕوای من پێویستە بە ستاندار بکرێ باشە باش ئێستا چۆن هەموو هەموو وانەکانی خوێندن هەموو بابەتەکانی خوێندن بۆ نمونە لە زاخۆ هەتاوەکو خانەقین یەک کتێبە یەک وانەیە یەک بابەت تا چێتە ناو ناوەندەکانی خوێندن بە بڕوای من ئەم میتۆدانە کە ئێمە ئێمە لە جەنابتەوە وەرمان نەگرتەوە تەمان من مامۆستای ڕاهێنەرم لە سنووری پەروەردەی دوکان سەر ڕاهێنانی سلێمانیم باشە هەر یەکە و جیاوازی هەبێت لە میتۆدەکان ئەو میتۆدەی لەوانەیە من کە بە قەناعەت و بڕوای خۆم دایانم یا لەو مامۆستا ڕاهێنەرە وەرم گرتووە جیاواز بێ لەو میتۆدەی کە مامۆسایەکی ڕاهێنەری تر لە دهۆک یان دایانیت باشە ڕاست ڕاست ئەکرێت ئەکرێت بە دیزاینێکی راری لێ بدەن هەم بە سلاید هەم بە background ی سلایدەکان هەم نووسینی چونکە هەمووی تەسیری هەیە لەسەر مامۆستایان هەمووی کاریگەری هەیە لەسەر بۆ نمونە وەرگتن و دەرون و هەموو شتێکی مامۆسایان دەکرێت لە دهۆکەوە هەتاوە لە زاخۆ تاوەکو خانەقین هەمومان بەڵێ مامۆستا گیان تەواو لە دهۆک خۆش بێ مامۆستا هەمومان یەک جۆر میتۆد بڵێن دەست خۆش بێگەی خۆش مامۆستا ئیسماعیل فەرموو پرسیارێکی دیکە وەربگرین مامۆستا ئیسماعیل کوردستانی فەرموو تکایە مامۆستا ئیسماعیل فەرموو مامۆستا لەیلان تاوەکو مامۆستا ئیسماعیل مایکەی دەکاتەوە مامۆستا لەیلان تکایە فەرموو سلام علیکم مامۆستا گیان قوربانی تۆ مامۆستا گیان گیان پێ خۆشحال من مامۆستا فایق دیتینا دیسەڤە قوربانی تۆ گەلەک سپاس مامۆستا محەممەد یوسفم لە پەروەردەی زاخۆ هەر چاو زاخۆلی چاوێ منی مامۆستا فایق مامۆستا گیان وەڵڵاهی تە مشکلێک بمە چێکریە فەرموو سودی ڕاست و چەپ خۆزی نە تێدا نابا ئێک یا دوێ ڕاست و چەپ باشە ناوی بە عەرەبی بگین چی یەمین یەسار ئۆکەی ئەنا بەڵێ وەک دیژی ئەو ڕاست و چەپ نزانم حتا چ ڕادە دێ بوو بنەرەت دێتە بکارینانێ ئەم شێن کار بینین زۆر سپاس مامۆستا دەست خۆش بێ مامۆستا فایق پرسیارێکی دیکە وەردەگرین ئینجا ئیشەڵا مامۆستا ئیسماعیل فەرموو سڵاو و ڕێز مامۆستا مامۆستا ئیسماعیل ڕاهێنەر پەروەردە قەزا ئامێدیێ مامۆستا فایق باشی هەر ساغ بی مامۆستا پرسیارێت مە هەمی دێل سەر میتودا ڕاست و چەپ بن ڕاستیا میتودا ڕاست و چەپ ئەم ژێت ڕاست و چەپ کرین مامۆستا ئەگەر بشەی ئەگەر بشەی ناوێوێ زانستی بوومە پریساڵێ بنویسەت خارێ میتودا ڕاست و چەپ ناوێوێ زانستی کاپ ئینگلیزی چ نافە کو ئەم شەین بخو سێرجەکێ بکەی لێ گەریانەکێ بکەی ئەvە یەک مامۆستا میتودا وانەگوتنا قوتابیان ئەگەر بۆ ئامادەیی ئەف ساڵە کرباتێدا گەلە باشتر بووش میتودا ڕاست و چەپ ژبەر کو قوتابیێن مە گەلەک چن دێل دێل ئامادەیە دەرباز بن چنە پەیمانگەها و چنە زانکۆیا هەتا نوکە جرعەتا ئاخفنێ نینە جرعەتا دەربرینێ نینە ئیجا ئەگەر ئەر جهێ vê میتودا وانەگوتنا قوتابیا با برای من دا گەلەک باشتر بیتن vê میتودا ڕاست و چەپ گەر ڕێز و باش سڵاو مامۆستایە جان قوربانی تۆ بم سپاس گیانی فەرموو من مامۆستا فەرموو مامۆستا پرسیارەکەت قوربات ئای حەزمە کرد بچمە ئامێدیش وانەیان پێ بڵێمەوە بەڵام کاتەکەم تەواو بوو بەداخەوە کاک محەممەد وازان پرسیاری کە بیکەی بە ستاندارتەوە ئازانم ئێمە لە وڵاتانی دواکەوتووە دایمە زۆرمان حەز لە شتی ستاندارتە سیستمەکان وا بەڕێوە دەچێت یعنی مەبەستم شتێکی خراپ نییە بەس سیستمەکە وا فێرکراین بەڵام ئەگەر بکرێ بە ستاندارت و بەهینێک و چاپ کرێ جگە لەو کتێبەی من کە هەیە شتێکی باشە لە جیهانی ڕۆژاوای سەر دکتۆر هیندا دەزانێ و جیهانی وڵاتانی پێشکەوتوو دایمە زۆر ستاندارت نییە بۆ بەجێیان هێشتووە مامۆستاکان خەڵک خۆی داهێنانی تیا بکە گۆڕانکاری تیا بکە ئەبێتەوە بەڵام لێم بپرسی ئەگەر بێ بە ستاندارد شتێکی زۆر تەبعیە شتێکی زۆر باشی شاگەر وەزارەت بیکات یا بیکاتە ستاندارد بۆی هەمووتان لەسەری بڕۆن شتێکی باشە خراپ نییە کاک اسماعیلی بەڕێز ناوی ڕاست و چەپ بە زانستی چییە ناوی نییە یان من پێم وتی ئێستا گەرهارد سوەردە گەرهارد کە نووسینەکەی نووسیوە ئەو ژنە باسی متو باسی پرنسیپێکی ئاوا دەکا کە لە بابەتی ئەوەی کە چەند گرنگە ئەم مەسەلی ئەم دبەیتانە و کاریگەریە لەسەر خوێندکارەوانە ناوی نەناوە یعنی ئەو ناوی نەناوە من ناوم ناوە ڕاست و چەپوانە بە کوردی ناوم ناوە ڕاست و چەپ ئیتر بە عەرەبی ئەتوانی ناوی چ کەشی لێ بینی هیچ کێشەیەک من کێشەم نییە لەگەڵەوەیە بەس من بۆ کوردستانم کردووە ناوم ناوە ڕاستویە دوولا دوو تەرەف یعنی بە کەیفی خۆتوانە دوای ئەم مێتودە بۆ ئەو مێتودە بۆ کام قۆناغ بەکە ڕاستەکەی و من بڕیارم نەداوە یعنی حەزەکەم ئەوە بزانن وەزارەت خۆی بڕیاری داوە من بڕیار دەم لەوانەیە شێوازێکی کە بڕیار دەموانە بەڵام میتر ئەوان خۆیان بڕیارەدە دوا پرسیار کە گەیلان کاگەلان بوازان پرسیاری کرد عەربی چی پێڵەن و بۆ کام قۆناغ باشە و باش نییە ئەوانە کاک سماعیل پرسیاری ئەوەی کرد ڕاست و چەپ بەزا بە ئینگلیزی ناوێکی زانستی چییە ئەو شتانە بەڕاستی وەکوتم ناوی نییە. ئەم ناوە ناوی خۆمە، خۆم ناوم ناوە ئەوانە، چونکە کەس ناوی نەناوە، لەوانەیە لە داهاتووە کتێبێ ببینمەوە یەکێ شتێکی بنووسێت و بە نەوعێکی کە گەشەی پێ بدات و ئەوانە، بەڵام تا ئێستا من خۆم هیچم نەدیوە لەو بابەتەیە، خۆم دام ڕشتۆتەوە. سپاس. بەڵێ مامۆستای بەڕێز ئاسایی ئەگەر بەردەوام بین و بزانام ساتێکمان تێپەڕاندووە کۆمەڵە پرسیارمان هەیە چکە فەرموو مامۆستا عەبدوڵڵا فەرموو پرسیارەکەت بکە تکایە سوود لە کات ببینە مامۆستا عەبدوڵڵا فەرموو بەڵێ زۆر باشە وڵی تۆزە کاتم دەوێت چکە چەند پرسیارێکم لای خۆم نووسیوە بە کورتی سپاس دەکەم مامۆستا فایق سپاس بۆ ڕوونکردنەوەی ئەو باسانە دەست خۆش بێ و پێم وایە مە چەند جارێک بەریەکەوتوین من چەند پرسیارێکم هەیە مامۆستا فایق یەکەم پرسیارم ئەوەیە بەر لەوەی ئێمە باس لە مێتۆد و کۆمەڵێک لەو شتانە بکەین جەنابت لە دەرەوە دەژیێ یعنی کۆمەڵە شتی دیکە گرنگترە پێش مێتۆدەکان بەرنە سیاسەتی فێرکاری زۆر گرنگە ئایا سیاسەتی فێرکاری کوردستان با بڵێن چییە دەیەوێت فێرخواز فێری چ بکە و مەنهەج چییە کریکولەم چییە ئەو باسانە چەندە گرنگن یان ئەو باسانە چەند دەکەونە پێش مێتۆدەوە ئایا مێتۆد هەموو شتێکە کە ئێمە پێوەی پابند بین و پێمان وابێ کە مێتۆدەکان شتێکی ڕێکوپێکمان گوتەوە کەواتە هەموو شتێک لە جێی خۆیەتی چونکە لێرە مەنهەج وەکو وەکو باسێکی زۆر پیرۆزتەمان ڕەنگە کەم هەم مامۆستا دەرەقەتی ئەوە نییە کە بە ڕوانگەیەکی ڕەخنەگرانەوە لە مەنهەج بڕوانێ زۆر زار دەڵێ شتە ڕاستیەکە ئەوەیە بەڵام مەنهەج ئاوا دەڵێ تۆ سمێنێکە پرسیارەوە کتێبەکە بیکە ئەو بەڵێ مامۆستا بەس زۆر باشە مامۆستا ئەوەی کە پەیوەندی بە مێتۆدی گوتار نووسینەوە هەیە ئەمن پێم وایە بەر لە ئەوەی کە بە مامۆستایان بڵێن دەبێت گوتار چۆن بنووسرێ زۆر گرنگە گرنگی گوتار نووسین بۆ مامۆستا ڕوون بێ سپێنێ و ڕاهێنەرانە بە مامۆستایان دەڵێن ئایا گرنگی و گوتارە لە چدا ڕەنگە مامۆستا وەک شتێک لەسەر شانی بڵێ باشە بۆ فێری فێرخواز بکەم بۆ زۆر گرنگە جەنابت یا هەر کەسێک کە دەرس بە ڕاهێنەران دەڵێ ئەو باسە لەبەر چاو بێ بۆچی گوتار گرنگە اینجا ئایا بەر لە نووسینی گوتار یعنی فێرخواز نابێ فێر بکرێت کە چۆن بەڵگە بێنێتەوە چۆن بیرکردنەوەی ڕەخنەگرانەی هەبێ چۆن بتوانێت ئەرگۆمنت بێنێتەوە ئایا با یعنی ئایا باسەکە بە تەکنیکی دەبێت ببینین ئێمەیان بەر لە تەکنیکیەکە کۆمەڵە باسی زانیار و معریفە گرنگە نامێ زۆر کات بگرم یەک دوو پرسیاری دیکە ئەو بابەتانی باستکردن مامۆستا فایق زیاتر باسی ئەرگومنت سازی و ئەرگومنت و دژە ئەرگومنت و لە کۆی ئەو باسانەدا هەز دەکەم زیاتر بۆ بۆ بابەتە جڤاکیەکان دەست دەدەن بۆ بابەتە کۆمەڵاتیەکان بۆ باسە زانستیەکانی ئەوەی کە سڕف با بڵین پەتی وەکو بیرکارین وەکو فیزیان کۆمەڵک معادلەن هەز دەکەم بۆ ئەوانە تۆزێک سەخت بێ یەک بێ مامۆستا ببوورە یەک خەڵکێکی زۆر لەسەر خەتە تکایە بەس پرسیارەکە بکە سپاس دەکەین بەڵێ باش مامۆستا ئەو گرنگی ئەو شتانە زۆر گرنگ بۆ ڕاهێنەران باز بکرێ باسێکی مامۆستا لە لە چەمکدا من زۆرێک لە کتێبەکانی جەنابتم خوێندوتەوە هەوڵەکان زۆر زۆر گرنگم بەڵام یەک شت لە چەمکدا پێم وا دەکرێت تۆزی خۆمان دووکردن تێدا بن هاوتەمەن ئەو کەسانن کە هەمان تەمەنیان هەیە بەس لە پۆلێکدا ڕەنگە دوو کەس یشان ده ساڵ بێشان هە ساڵ لە هەمان قۆناغدا بن هاوتەمەن نین ئەو هەواڵ کردە زۆر سپاس دەست خۆش بێ مامۆستا مامۆستا تارا فەرموو تکایە مامۆستا تارا بە کورتی فەرموو بەڵێ بەڵێ مامۆستا بەڵێ فەرموو مامۆستا گیان ئێوارەتان باش خۆشحاڵم مامۆستا فایەق بینمەوە مامۆستا گیان لێرەوە تا گوێم لە ناوەکەت نەبوو ببورە تارا قادر تارا قادر سەرچاو تارا گیان مامۆستا گیان باشی قوربانی تۆ لێرەوە تا شوێنەکەی خۆت سڵاوم هەیە بۆت مەمنونی ڕاستەکەی جەنابتم بیرمە کردی هەر یانی مشتاق قوربانت بم بۆ بینینت گەورەیت. سپاستەکەم ئوستازی ئازیز من ئەمێ با بە پەلە دوو پرسیارم هەیە یەکەمیان لەسەر میتۆدی وتار نووسینەکە بۆچی ئێمە یەکسەر بەڕێزە فەرمووت یەکەم ناونیشان دووەم پێشەکیەکی سێ بۆ پێنج دێڕی چوارەم سێیەمە چینە سەر ئەرگومێنت و چوارەم دژارگومێنت و پێنجەم کۆتایی پێم وابێت بە بۆچوونی من لە دوای پێشەکیەکە کورتە باسێکی ئەو بابەتە بنووسین باش نییە پاشان بێینە سەر ئەرگومێنت و دژارگومێنت من لێرەیە شتێکی ترم هەیە پرسیارێکەکەم باشە بۆچی بڵێن ئەرگومێنت و دژارگومێنت بۆ نەڵێن سوودەکانی ئەم ئەم بابە ئەم شتێک کە باسیەکەین و لەگەڵ زیانەکانی چونکە تا ئێستاش لام وابێ مامۆستایانی ئێمە لە مەلەلێکان لە وشەی ئەرگومێنت لە نێوان گفتوگۆ و بەڵگەدا یعنی زۆر جار ئەرگومێنتەکەیان بۆ یەکلا نابێتەوە ئا بە تەواوەتی یعنی بەڵگەیە یاخود بە تەواوەتی یعنی مناقەشە و گفتوگۆیە ئەمە وەکو وتار نووسین. میتۆدی ڕاست و چەپەکەش یەک بۆچوونێکم هەیە لەو میتۆدی ڕاست و چەپا ئێمە بۆچی یەکسەر خوێندکاران نەکەین لەسەر بابەتێک کە قساکە مامۆستا یاخود خوێندکاران قساکەن بابەتەکە شەرحەکەن بۆ یەکسەر نانکەین بە دوو گروپەوە ئایا کێ لەگەڵ ئەم بۆچوونایە کێ لەگەڵ ئەم بۆچوونەیان نیە چونکە پێم وایە دروستکردنی ئەو چەند گروپە ڕاستیەکەی کاتێکی زۆرە با پەشێویەک یاخود با بڵێین فەوزایەک لەوانەیە دروست بێت یان بۆ کۆنتڕۆڵکردنی ژیان لەلایەن مامۆستاوە تۆزێ گرانتر بێ ئەگەر ئێمە هەر بڵێین کێ لەگەڵ ینی بیانکەین بە دوو گروپەوە گروپی لەگەڵ بابەتەکە گروپی دژە بابەتەکە ئەو کاتە ئەو گروپەی کە لەگەڵە چەند کەسێک دەستنیشانەکەین لەم لا چەند کەسێکیش لە گروپی ئەوەی کە دژی بابەتەکەیە بێنە پێشەوە debate ەکە بکەن مەسەلەن دەست لێرە خۆش بێ مامۆستا دەست خۆش بێ پرسیاری تر ماوە تەواو سپاس تەواو مامۆستا گیان دەست دەستان خۆش خۆش بێ بێ. مامۆستا بەڵێ. عەلی فەرموو تکایە یەک پرسیاری دیکە وەردەگرین مامۆستا عەلی باش مامۆستا عەلی فەرموو تکایە بەڵێ دکتۆر دەستخۆشی بۆ وتەکانت وەڵایی تێبینیەک و پرسیارێکم هەیە عەزیز نەبێ کاک دکتۆر قوربانی تۆ بم چاوەکەمی کاک دکتۆر من پێشتر لە مەشق و ڕاهێنان مەسەن ئێستا لە ناوەندەکانی پەروەردە مامۆستام پرسیارێکم تایبەت بوو بە ئەرگومێنت و دژە ئەرگومێنت ئەمە تا چەند لەگەڵ بابەتە ئاینیەکان گونجێ ڕەنگە زۆربەی لەگەڵی بێ کەس دژی نەبێ ئایا لەمە توانی جێبەجێکرێ خاڵی دووەمی بۆ تەواوی ئەو میتۆدانی کە جەنابیان لە میتۆد و ڕێگاکانی وانەوتنەوەیە کردوێتی بە چەند بەرگێک کە من هەمویانم خوێندوێتەوە لەگەڵ پرۆگرامەکانی ئێمە بەرکەوتنێکی هاودژی هەیە بە تایبەتی لە پۆلی نۆ پۆلی دوانزە کە مامۆستان ناتوانن پیادەی بکەن ئایا چی کراو بۆی کە پرۆگرامەکان بە بەش جۆرێک بن لەگەڵ ئەم میتۆدانە مامۆستا بتوانێت جێبەجێی کە دەستان خۆش یعنی یعنی مێتودەکان هاودژە لەگەڵ پرۆگرامەکانە نا زۆری پرۆگرامەکان دەرفەتی ئەوەی نەداوە ئەو میتۆدانە جێبەجێ کرد مەبەستەکەم لەوەیە تێگەیشتم ئێستا پۆلی دوانزە کتێبەکە مەحدودە دوانزە بەندە دە بەندە ئەبێ مامۆستا تەواوی کە ڕەنگە دەرفەتی ئەم گفتوگۆ و ئەم گروپ دروستکردن و ئەم بەڵگەهێنانە و دژە بەڵگانی نەبێ مەبەستەکەم لەوەیە چی کراوە بۆی کە ئەمە کاراسانی بکرێت بۆی بتوانێت جێبەجێ جێبەجێ بکرێن زۆر باش دەسە خۆش بێ لە کاک مامۆستا وەڵام بەمەوە عزیز بچێشی مامۆستا وەڵام قوربان. کۆمەڵێکی دیکەمان مایە پرسیار فەرموو باش باشە کاک عەبدوڵا سێ چوار پرسیاری کردە شتی گرنگتر نییە لە مەتو بابەتی گرنگترمانە بابەتی گرنگ زۆرە تەبعەن ئەو شتانە ئێمە وەزارەت دەستی بۆم بابەتەوە یەک شتێک پێ بڵێ مامۆستا دیداکتیک سەتا حەفتای پرۆسەی پەروەردە پێک دێنێ تۆ لە دیداکتیکێکی زۆر زۆر باشتەوە ئەمە قسەی من نییە تەبعەن قسەی جیهانە دیداکتیکێکی زۆر باش شتە بوو لە زۆر لاوە خوێندکار پێشێکم نەقمە سەر پرۆگرام نیە حەقم سەر عەقڵی خوێندکارەوە هەیە لەبەرەوە ئەمە کرا بەڵێ بابەتی گرنگتریش هەیە با وەزارەت بیکات و خەڵکی بۆ پیاکات وتار نووسین گرنگی ئەوە باشتر نییە ڕوونی کەینەوە گرنگی وتار چیە و شتانە بەرەوڵا بیکە وەکو مامۆستا ئەگەر دەزانی بیکە لە کتێبی پۆلی دوانزە وتم یعنی ئاماژە کراوە وتار چییە و چۆنە و چۆن چۆن و شتانە بەڵام من ئەم مێتودە تایبەتە بۆی چۆن وتار بنووسین من ئەمەوێ خەڵک فێری وتار نووسین بێ خوێندکارمان فێری وتار نووسین بێتوانە بەڵام شتەکانی کە ڕوونەکرێتەوە بۆ مامۆستاکان کاتتان هەیە ئەویش باشە مامۆستاکانش خۆشیان یەک دنیا شتە زاننوانە ئەرگومێنت ئەزانی چۆنە ئەرگومێنت بە مانای تەقریبەن تەقریبەن بە نزیکەی بەڵگە ئەگرێتەوە بەڵام ئەگەر شی بکەمەوە بۆتان لە شوێنێکا تۆزێ لە بەڵگەش گەورەترە بۆیە ئەرگومێنتم بەکارهێناوە بەڵگەم بەکار نەهێناوە ڕاستەکەی هینەکەی ئێوەیە بەڵام تۆ توانی بەڵگە بەکاربێنی هیچ کێشەیەکی نییە تەنها بۆ بابەتە زانستیەکان بە وەڵی ڕاستەکەی ئەم مێتودانە من دوای هەموو خولێک تقریبا لەگەڵ مامۆستاکان ڕاهێنەکان قسەم کردووە کاکە ئەم مێتودە بۆ چۆ دەبێت یەکێت بۆ زانستە بێ یەکێت بۆ فیزیا بێ یەکێت لەگەڵ هەمویانە قسەم کردووە تقریبا مێتودەکان هەمووی بۆ هەموو بابەتەکانە بێ لەوانەیە لە شوێنێکا وەرزش مەسەلەن هەنێ شت نەتوانێ ئەو کاتە مامۆستا توانێ شتێکی تر بێنە تارە مەسەلەن دەرسێ قەرز کات لەسەر ئۆڵۆمپیاد باشە یا خراپە مەسەلەن فڵان باش ینی بابەتی تر بێن پێشەوە تۆزێ وەرزشەی تر لە دەرەوەی بابەتەکە بێ شتانە وەزستانان خۆتزانی وەرزش ناکرێت لەبەر ئاو و هەوانێ جار ئەتوانێ وانانە تەرخان کا بۆوانە من پێم وایە بۆ هەموو وانەکانە بێ 99 98 یعنی بۆ هەموو وانەکانە بێ بابەتە زانستەکان هەر زۆر باشە بابەت ئەدەبیەکان زۆر باشە کۆمەڵایەتی زۆر باشە ئەمەی کە ناوی بنین هاوتەمەن ڕاستەکەی مامۆستا من بۆیە ناو ناوتەن لەبەرئەوەی لە خۆی وەرم گرۆ peer learning peer learning ڤیگۆتسکی ئەوەی بەکارهێناوە ئەسلەکەی خۆیم بەکارهێناوە بەڵام بۆیە وتم ئێوە حڕیەتتان هەیە تۆزێ فراوانتر بیکەنەوە لە دەرەوەی سنوقەکە بیکەنەوە. بەڵێ دوو خوێندکارە بێ لە پۆلی جیاواز بێ ئێستا مەسەن ئەڵێ لە هاوکاری ئەو تەمەنەکان مەرجە دوو خوێندکاری هاوکە نا مەرج نییە لەم لەوانەیە کە ساڵێک گەورەتر بێ یەکێ هاوڕێیەکی لەوێکی گەورەترە دیگۆ سێزانی چێڵێ ئەڵێ دوو کەس تاتا لە ئەسکەلەشە ئەڵێ یەکێکیان ئاستی بەرزتر بێ لەوی تر لەم بابەتەیە بە تەحدید مەرج نییە مامۆستا بێ مەرج نییە مامۆستا بەڵام ئێمە مامۆستامان هەیە بۆیە باسێکەم لەوانەیە یەکێکی کە بێت دای باوکی بێ مەسەن بۆی بکا باوکی دەتوانێت بەکاری بێنێ باشە یعنی بەو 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 شێوەیە یعنی خۆزێ بێ کراو بین لە بەرامبەرمە وتار نووسین تارا گیان کورت باشتر نییە کورتە باسێک لەسەر ئەو بابەتە بکە ئەگەر ئەزانی کورتە باسێک بنووسی دوایەوە بێتە سەر مێتودەکە بیکە هیچ کێشەیەکی لا نییە بەڵام من ئیش لەسەر مێتود دەکەم یعنی مەسودی دیداکتیکی ئیشەکەم من ئیش لە بەشی تری پرۆگرامەکانە ناکەم لە جیاتی ئەرگومێنت باشە و خراپە بنووسین باشە و شتان ئەزانی ئەتوانی لە جیاتی بەڵگە و دژە بەڵگە بەکاربێنی ئەشتوانی پێیان بڵێ بەڵگە یعنی باشەکان و خراپەکان یعنی من هەوڵەدەم دایمە کە شتێکە نووسم لە سەرچاوە سەرەکیەکانە وەریگرم ئێستا عەرەبەکان زۆر شتە گۆڕن یعنی سەرنجم داوە زۆر شتە گۆڕم لەگەڵ ئەو گۆڕانکارییان نیم یعنی ئارەزووی خۆیان شتە گۆڕن لەبەرەوە من پێم وایە بکەین بەڵام بۆ خوێندکاری ڕوونکەرەوە چەمکێکی تازەش فێرە بێ مامۆستا بەڵگە فێرە بێ ئەرگومێنت فێرە بێ و بڵێ باشە و خراپەیە هیچ کێشەیەکی نییە ڕاست و چەپ بۆ دوو گروپ باشە یعنی تۆ تەوێ پۆلەکە بکەیتە دوو گروپی گەورە زانی بۆچی من حەز لەوە ناکەم هەدەفی ئەمە ئەوەیە خوێندکارەکان بە گروپ گفتوگۆ بکەن بۆیە کردم بە شەش گروپەوە هەر یەکی ناوگر بەڵام تۆ وەختە پۆلەکە بکەیت بە دوو گروپەوە ڕەنگە بوارێکی زۆرت نەبێ هەموو کەس قسە بکات و ئەوانە خوێندکار ناو گروپ ناو خۆیان ڕەنگە جۆرێ قسە بکەن لە بەردەم مامۆستا جۆرێ قسە بکەنوانە جارێ لە جارەکانش تاقیکەیتەوە هیچ مشکلی نییە بەڵام بۆیە ئەمە وا لێکرد لەبەر ئەوە وە لە کۆتا قۆناغاتوانی تۆ مناقەشەکان بکەیتە پۆلی گەورە کە دیبەیتەکە تەواو بۆ شەش کەسە بیکەیتە پۆلێکی گەورە بیکەیت کاک علی بۆ ئاین دەبێ ئەرەوەڵا کاک علی بۆ ئاینش دەبێ ڕاست و چەپ نەبێتە یەک دیناشتمانەیە لە ئاین تۆ بەس بیر لە بابەتە سەوابیتەکان مەکەرەوە مامۆستا علی جان بیر زین لە چی بکەرەوە بابەتە موراڵەکان بکەرەوە یعنی ئاین بەشێکی گەورەی ئاین مۆراڵە باشە ڕاستە یا هەڵەیە یەک دیناشت هەیە مەسەن ڕاستە یا هەڵەیە لە ئاینیشا ئەتوانی بەکاری بێنی من بۆ خۆم بەکارم هێناوە لە مەسلەی مناڵ بوونا بەکارم هێناوە لە مەسەلەی شتی کە یعنی هەندێک چیرۆکم نووسیەوە تۆ بابەتی موراڵە لەسەر ئاین قسا کاتوانێ سە کاتم نییە بەڕاستی بەڵێ بەڵێ بە سەوابتەکان لا بدە ڕاستەکەی قسەکەی تۆیە ناتوانین بڵێ ئەوە هەڵێ ئاەتێ ناین تۆمە هەڵەیە نا بابەتە موراڵەکان کە لە ناو کۆمەلگایە هەیە ئێستا مەسەلەن لە ناو کۆمەلگای زۆر شتمانەیە خەڵک کاغەز فڕێداتە ئەو ئایا ڕاستە یا هەڵەیە مەسەن لە ڕوانگەی دینەوە یا هەر شتێکی کرد کە لە کۆمەلگایە هەمانە باوە و بە خراپی ئەزانین ئێمە کتێبەکە هاودژە لەگەڵ پرۆگرامەکان دەکرێت دەکرێت کتێبی دیداکتی کاودش نە کاودش بەڵام پرۆگرامەکان ڕێک نەخراوە بۆ ئەم مەتودانە و من لەوێش بووم باسی ئەوەم کرد زۆر گرنگە لە کتێبەکانی خوێندندا کاراسانیەک بکەین لەگەڵ بابەتەکانە باسکەین ئەم مێتودە و ئەم مێتودە و ئەم مێتودەش بۆ ئەم بابەتە بێ بۆی کاراسانیە بکە ئەوەیشی وەزارەتی پەروەردەیە دەتوانێت بیکە هاودژ نییە بەڵام دەتوانین ڕێکی خەین بەیەکەوە بیکەین وانە لەوانەیە تۆ بڵێ ئەم مێتودە بۆ بابەتە باشە من بڵێم نەوەڵا بە کەڵک نایە جا ڕاستەکەی ئەوە بێ ڕێکی خێن وەزارەت ڕێکی خاتەوە دواشت ئەوەیە پرۆگرامەکان جێگای مێتود پرۆگرامەکان جێگای مێتودانی تیا نابێتەوە تیا بێتەوە ئەم نە ئەوی تر ئەوی تر من هەنێ جار ناچار بووم بابەتێکی تر بێنمەوە خۆی دوانەیەکە بابەتێنمەوە لە دەرەوەی بابەتەکە ناو مەنهەجیشانیە خوێندکارەکان ئەیزانن حەزیان لێیەتی چل دقە مناقشەیەکە لەگەڵیان هیچ کێشەیەک نییە بەڵام من پێم وایە زۆربەی بابەتەکان زۆربەی ناڵێم هەمووی شوێنی تیا دەبێتەوە زۆر سپاس دەست خۆش بێ مامۆستای بەڕێز تکایە مامۆستانی بەرز با پرسیارەکانتان بە کورتی بێ مامۆستا کارزان فەرموو تکایە مامۆستا کارزان فەرموو بەڵێ مامۆستا گیان شەوتان باش دڵشاد گیانی من ڕێسلای تایبەتم بۆ مامۆستا خۆشەویست من مامۆستا قوربانی کارزان ڕاهێنەری پەروەردەیی لە بەڕێوەبەرایەتی گشتی پەروەردەی سۆران قوربانە بم پێم پرسیارەکان مامۆستا فایقی بەڕێز پرسیارێکم ئەوەیە تۆ ژینگەی قوتابخانەکانی هەرێمی کوردستانت بینیوە پێت وایە باشترین میتۆد کامەیە کە مامۆستا بەکاری بێنێت یعنی پێم خۆشە میتۆدێک دەستنیشان بکەی بڵێت ئەم میتۆدە زۆر زۆر باش دەگونجێت لەگەڵ خاڵێکی تر مامۆستا مەسەلەی بابەتی بیرکاری مامۆستایانی مە زۆر کێشیان هەیە دەڵێن زۆر جایش پرسیاریان کردو هەتا بە منیان وتووە بە مامۆستا فایەقیش بڵێ باشترین میتۆد کامەیە بە تایبەتی لۆ. پۆلی دە و یازدە و ئەوانە بانی کامە میتۆد بۆ بیرکاری بەکاربێن یعنی میتۆدێکی دیاریکراو نییە بۆ بیرکاری ئێستا بۆ منە لە بنەڕەتی دیارە میتۆدی سنگاپوری و چینیمان هەیە ئاسانە برام بۆ دواناوەدی و ئامادەی زۆر زەحمەتە میتۆد بەکاربێت بە تایبەتی لە بابەتی بیرکاری کارێکتر مامۆستایان زۆر پرسیار دەکەن دەڵێن مامۆستایە ئەگەر میتۆد شتێکی باش وایە یان لەگەل ژینگەی قوتابخانەکانی هەرێمی کوردستان بگونجابایە بۆچی پۆلی دوازدەی کە کۆتا قۆناغە مستەقبەلە مامۆستایان بێبەری کراون یانی سەرپشک کراون کە بەکاری نهێنن بۆچی؟ مامۆستا کارزان دەست خۆش بێ ببورە دەبی بەڵێ کات بدەین ئەوانی کەش دەست خۆش بێت مامۆستا بڕیار فەرموو تکایە زۆر زۆر بە کورتی مامۆستا بڕیار فەرموو بەڵێ مامۆستا بڕیار تکایە گوێتان لێمە ئوستاز گیان شەوتان باش بەڵێ تکایە بە کورتی سەرچاوان فەرموو. وەڵا من یەک دوو مداخەلەی بینم هەبوو مامۆستا عەلی هاوڕێم یەک دوو شت هەبوو لە دڵما ئەو قسەی کرد لەسەر مەسەلەی ئایا میتۆدانە لە پۆلی دوانزەی ئامادەیی مامۆستا تکایە بە کورتی عەفوم بکە چونکە بەڵێ کاتەکەمان وەڵا بەرەو کۆتایی. مامۆستا گیان من مداخەلەکەم یان چۆن ئەڵێ بەشداریەکەم بەوەیە مەسەلەی ئارگۆمێنت و دژە ئارگۆمێنت کەسێکی وەکو پرۆفیسەر جیمیس ڕایان کە پرۆفیسۆرێکە لە زانکۆی تۆرینتۆی کەنەدا کتێبێکی هەیە بەسەر مەسلەی leadership what's leadership جا باسی یەکێک لەو خاڵانی کە باسێکە ئەم مەسلی ئارگۆمنت و دژە ئارگۆمنتێ من پێم خۆشە مداخلەیە بکەم مامۆسای بەڕێز ئەو پێی وایە لە دنیای ئێستاە هەڵەیە لە سیستەمی قوتابخانەکانە دنیا بن لە نێوان ڕەش و سپیا جیا بکەینەوە دنیا لە نێوان ڕاست و چەپا جیا بکەینەوە واتە لە مەسەلە فەلسەفیەکانە کرێ ئەرکۆمنت و دژە ئەرکۆمنتمان هەبێ بەڵام لە مەسلەی زانستا لەبەرەوەی زانست میتۆدی زانستی بە حقیقەتی مطلق کار ناکە ئەوەیشی کە بە ئێمە ناومان ناو ئەرگۆمێنت بەڵگە شەرت نییە بەڵگەی 100% بێ. ئەو پێی وایە بگەڕینەوە بۆ مەسەلەکەی هیگڵ، مەسەلەی تێز و ئەنتی تێز و لە بەینیانا شتێکی کەمان بۆ دروست کا کە بریتیە لە مەسەلەی سەنتێز. من پێم وایە ئەمە زۆر زۆر گرینگە لە ناو سیستەمی خوێندنی ئێمەیە حەتا لە دنیا سیاسیەکەی ئێمەشا. کاتێک ڕاست و چەپ هەبووە لە کوردستانا لە بەینی ڕاست و چەپا سەنتێزێک نەبووە بتوانێت دنیای ئێمە جوانتر بکا. مەسەلەی ئەوانەی کە بێباوەڕن و مەسەلەی ئەوانەی کە باوەڕێکی توندیان هەیە لە نێوان هەردووکیانە تێزێک هەیە و ئەنتی تێزێک هەیە بەڵام سەنتێزێک نییە بتوانێت هەردووکیان کۆکاتەوە لەسەر مێزگردێک بۆیە من پێم وایە خۆش بێ مامۆستا قسەکەم خۆش بێ ببورن قسەکەم بکە کاتەکەمان بۆ تکایە مامۆستای کاتەکەمان بەڕێز زۆر زۆر کەمە مامۆستای لە بەڕێز بری ببورە ئا ئەو دێڕە لە بری ئەرگۆمێنت و دژە ئەرگۆمێنت ئەکرێ ئێمە بڵێین تێز و ئەنتی تێزمان هەیە و ڕای سێمان بەڵێ هەیە کە بریتیە لە سەنتێز کە ئەکرێت جیاواز لەو دوانەی پێشوو بێ سپاسانەکەم. دەست خۆش بێ بەڕێزەکی دیکە لە دوای ئەو بە ناوی خەم بێخەم بێت ئیشاڵە فەرموو مامۆستا تکایە فەرموو مامۆستا تکایە مامۆستای بەڕێز سوود لە کاتەکە بینە بۆ ئەوەی باشە مامۆستا ئازاد فەرموو السلام عليكم عليكم السلام فەرموو مامۆستا سلام بەڕێز سەرچاو مامۆستا فەرموو ئەی والله ئەی حەز دەکەم مامۆستاکان ئێرە هەی مامۆستای ڕاهێنەر وەڵاهێنەر مامۆستای ڕاهێنەر نیمە من مامۆستای گرێبەستم لێرە بەشدارم قوربانی تۆ بەخێر بێت فەرموو مەمنون سوپاس دەست خۆش مامۆستا ئەو دەست خۆشی لە لە بەڕێزت دەکەم لە کاک سەنگەر دەکەم بۆ ئەم ئەیە دیوەشتە بەس باسی مامۆستا میتۆتی وتاردان و دیبەیت بۆ پۆلی یەک و دوو سێ دەبێت یان ئەم ئەی تسە میتۆدە بەسین قۆناغی ئەیە ناوەندیە بەڵێ دەست خۆش بێ مامۆستا پرسیارەکەت کردەوە دەست خۆش بەس بێت پرسیاری ترش ئەی پرسیارە بۆ گشتی بۆچی هونیان توانی میتۆدەکان پۆل یەک و دوو سێ لەنکان تر جیا بکەنەوە چونکە من ئەو چەند ساڵە و ئەو دەست و دەمەوە هەندێک هەم میتۆد ناگونجێت خاصونە ناوچەی ئێمە ئاسیان زۆر زۆر لاوازە ئەو چل قوتابی لە پۆڵێ ئەو پێداویستی نییە وەکو بیش گۆڵپارت یان وەکو شتی نییە بگونجێ و لەگەلیان ئەو لەگەل پۆڵی ئەو بنەوە گەیشت بەڵێ گەیشت پرسیارەکەت گەیشت دەست خۆش بێت مامۆستا ئازاد فەرموو تکایە مامۆستا ئازاد مامۆستا ئازاد تکایە بەڵێ دەست خۆشی کاک فایقت کەم و هەمی هەواڵات کەم سەیدای من عەزیز باشترین پرۆژەیە ئەف پرۆژە مشکیلامە ئاریشامە نەت چاوانیە گوتنا میتودەیە یان ژی ئەکوت بێژینێ کا چا پێشکێش کرناوێ دایە هەندێک خالدی میت هەین ئەس حەز کەم سەیدا یعنی بجدی بسەر ڕاستن و کارت سەروانا بکەت. یعنی هەندێک جارا پرسیارێک مامۆستایەکیش میکرد گوتە من ئەرێ ئایا مامۆستا وە شەهادا ڕاهێنەری هەیە هەنگ چوینە خولەکە ڕاهێنەریە سەر ڕەفتارە سەر سەرەدەریە یعنی هەنگ کارێ خۆی ڕاهێنەری دە شەڕەزا بووینە یان نە و شەهادە دایەوە ئان نە یعنی ڕاستی بە خاڵەکە گەلێک یا گرنگە و چی گرنگی پێ ناتێدان یا دوێ هەر پرۆژەیەک کە کلکا سەرکەفتنا وی پرۆژەی داد پلانی و جێبەجێکردنەوەی دایە مە li vêrê plana hey projeyeke gelekî baş e bes aya cêbecêkirina wê gelek kêmasî tê de hene. Bo nimûne nimûnek basît bû înim ji ber wextî ji layê darayî ve çi bû nehatiye kirin yanî çi bûdce bû nehatiye destnîşankirin ev e sê sal e me çi nedîtiye kêmasî gelekî tê de heyîn. Eger bûdce û parek nehête mezaxtin bo vî projeyê henê dê gelek kêmasî û plana wê dê geleka bê serûber û lawaz bitin. Xalek adî axîrê ez îşaretî pê bidem ji layê perwerda ve çendîn yadaşname, pêşniyar, namîlke hatine pêşkêşkirin, arastekirin bo bo wezaretê, bo perwerdê. Ew xalêt lawaz, ew xalêt heke dibêjinê yê giring yê tê de hatine diyarkirin û û beramberî wê jî de yê gotî e ev e pêşniyarêt me ne. Heta nû ke bersiva van namîlka û yadaşnama nehatiye dan. Yani heta nû ke me ev rîşit hatine diyarkirin çi bersiv bû nebûyne evet giringin. Ev xalê tenê gelekit giringin. Ema ya mîtoda çawanî Dest gotina xweş wana bê mamosta Azad dest xweş dest xweş bêt mamosta Zengîn dua dua kes وەکو پرسیار وەری بگرین مامۆستا زەنگینە فەرموو فەرموو زەنگین کاک سۆرە فەرموو کاک زەنگین. ماس فایەق باشی ان شاءاللە. خۆی بە ڕێزی گیانەکە. کاک دکتۆر سەنگەر پرسیاری میتۆدی ڕاستۆپی کرد دووبارەی ناکەمەوە و دواتر ئەکرێ گەنگەشەکی دوو قۆڵی لەسەر بکەین مامۆستا فایەق. باش سەرچاو. ان شاءاللە بە نسبەتی میتۆدەکان لە دوو شت یارمەتی دەرەبم بە نسبەتی پڕۆگرامەکان زۆر گرینگ بوو لەگەڵ میتۆدەکان شێوازی جێبەجێکردنی پڕۆگرام ڕوون کراباوە لۆ مامۆستا بەڕێزەکان لەبەرئەوەی هەرچی مەنهەجی نوێیە هاوتا کرایە لەگەڵ میتۆدە نوێیەکانی وانەوتنەوە. بەنمونەکی زۆر بەسیت ئەو مەنهەجە نەک ئی ئێستاش ئوستازی بەڕێز لە 2007 و هەشتەوە کە بابەتی زانستەوانە گۆڕایە لە هامشی بابەتەکەی هەموو میتۆدەکان و شێوازی جێبەجێکردنی پڕۆگرامەکەی ڕوون کراوەتەوە، خاڵی یەکەم، کەواتە پڕۆگرام هاوتایە لەگەڵ میتۆدە نوێکانی و دیداکتیکیەکان، ئەوە خاڵی یەکەم، خاڵی دووەم، بە نسبەتی حەزم لێ بوو مامۆستای بەڕێز جیاوازەک لای من ڕوونە، بەڵام بۆ مامۆستایان و بۆ ڕاهێنەرانیش جیاوازەک لە بەینی مۆدێل میتۆد، ستراتژیژ و تەکنیکەکانی وانەبێژی بکەیت، لەبەرئ ئەو ناڕوونیەکی زۆری دروست کردیە لە ناو ڕاهێنەران بە تایبەتی، ئەوە خاڵی دووەم، خاڵی سێیەم بە نسبەتی هاوکاری هاوتەمەنەکان، cooperative یان collaboration learning، هەموو ئەو میتۆدانەی کە ئیشی هەرەوەزی و گروپکارین ئەچنەوە ئەو قالبەی، ئەو مۆدێلەی. کەواتە لێرە ئەکرێ لە جیاتی ئەوانە هاوکاری هاوتەمەنەکان وەکو مۆدێلە نەک وەکو میتۆد بەنمونە بابەتی هەموو جیاوازیەکان کرایتە بەراوردکاری لە مەنهەجی نوێی خوێندن باشە بە Venn diagram دانراینە مامۆستای بەڕێز هەموو جیاوازیەکان دووبارەی زۆر باشە مامۆستا زەنگین تکایە تۆزێک بە خێرایی چکە کاتەکەمان بەرەو کۆتاییە سەنگەر بمبوورە بەڵام ئەوە هاوکاری کۆی پرۆسەکەیە لۆیە گەر یەک دەقەی دیم دەیە مەمنونە بم. کاتەکەمان بەرەو کۆتایی ئێستا لە کاتی زیاد کراوین ئەگەر تۆزێک پەلە بکەی دەست خۆش بێ سپاس بەڵێ. تەواو Venn diagram ئەوە کرابا دانرابا لە بەدەلی ئەوەی هەستەکەم کۆی ئەو ئەو میتۆدانێک کە دانرا زیاتر ئەوانن کە گەنگەشەی گروپکارین ئەمن بەخۆم تەیدی گروپکاریم بەڵام زۆربەی کات مامۆستاکان کە جێبەجێ ناکەن هەنجەت بە گرفتی ژینگەی پۆلەکە ئەگرن کە ئەڵێن ڕێژەکی زۆری قوتابیمان هەیە لە ناو پۆلدا لۆیە Venn diagram یان هەر میتۆدەکی دی کە لە ناو پرۆگرامەکان جێ کرایتەوە پێم باشە لە ساڵانی داهاتوو بکرێتە بەشێک لە پرۆسەی ڕاهێنانی مامۆستایان و ڕوون بکرێتەوە ئەو میتۆدە بەخۆی لە پرۆگرامەکەدا هەیە و بەو شێوازە جێبەجێ ئەکرێت. دەست خۆش دەستان خۆش مامۆستا بێ دەست خۆش زیاتر بێ لەسەر سوپاس. ناڵێم زۆر سپاستان ئەکەم. سەرچاو فەرموو مامۆستا فایەق فەرموو. بژی گیانەکەم ئەوە بە دوای شتێک ئاگەڕێم کە داوایان کرد لە کتێبەکە مامۆستا کارزان ئایا ژینگەی قوتابخانەکانی گونجاوە نەگونجایا باشترین مەتودەکان چیە ڕاستەکەی ئەو مەتودانە کە دانراوە هەمووی ئەبێ. و وەڵامێکش بۆ مامۆسایی کە کە باسیەوەی کرد ئەمە بۆ قۆناغی بنەڕەتی باشەوە بۆ قۆناغ ڕاستیەکەی زانین چۆن خولی یەکەممان کە دەست پێ کرد و ئەوانە کۆمەڵی متودمان خوێنەوانە دوایە خولی دووەم دەستی پێ کرد من دوو جار لە جەنابی وەزیرم پرسی ئەتەوێ متودەکانی ئەمە خولی دووەمەوانن کە لە ئامادەیەکانیش دەکەن ئەتەوێ ئەمانە ئەمانەی کە ئەخوێنن خولی دووەمە بەس بۆ ئامادەیەکان کارکەن یا ئەتەوێ هەردووکیان لە هەردوو خولەکە بۆ ئامادەی و بۆ تێکەڵێکەی توانە وتی نە ئەمانە بە جیایە باشە کەوتی بە جیایە من حسابی ئەوم کرد ئاستێکی بەرزترە پۆلی دە یانزە و دوانزە لەبەرەوە هەندێ متودەکانم قورس کردەوە مەسەن ڕاست و چەپ مەسەلەن ڕاست و چەپم قورس کردەوە قورسە ڕاست و چەپ وتار نووسین مەسەن ئەو بۆ ئامادەیەکانە بێ بۆیە ئاوهای لێ هاتووە تر من بڕیارم نەداوە کام متودە لە کوێ بخوێنرێ ئێستا ئێستا ئەمە وەزارەت بڕیاری دا من بڕیارم نەداوە لەوانەیە من ڕایەکی کەم هەبێتوانە بەڵام ئیتر ئەو هەی لێ هاتووە ئیتر ینی گوناحی منی تیانە بەڕاستی بەڵام دەکرێ هیندێ دوایەوە ئەم مەسلەی دیداکتیکە مەسلەیەکی قورسە و مەسلەیەکی زۆر گرنگە یەکێکی شارەزای پێویستە ئیشی تیا بکە بەڕاستی دەبێت تۆ ئێستا دکتۆر هیندار لەم شتانە باش لێم تێدەگا تۆ دەبێت شارەزاییەکی باش تەبێ یعنی لە پەروەردە و پەروەردەی هاوچەرخ وڵاتی پێشکەوتوو بۆ ئەوی بتوانانی ئیش لە دیداکتە ئێستا من لەوێ بوومایە ئەم کێشانە کە هەیە هەمووی لەگەڵ جەنابی وەزیریا چارەسەرمان کرد هەمووی بەڕاستی من پێی دەڵێم مناقشەی دەکەین نەکرد بەڵام یەکێکی شارەزای دەوێت کە ئیشی تیا بکات کە یەکێکی شارەزا سەرپەرشتی نەکرد و ئیشی تیا نەکرد تۆزێک کێشەمان بۆ دروستە بێ لە داخەوە بیرکاری باشترین مەتوو چییە؟ وەڵای مامۆستا من کات خۆی لەگەڵ مامۆستاکانە بیرکاریشە زۆر مەبەستم بوو لەگەڵ مامۆستای بیرکاری ئاینەوانە مناقشەکەم بزانە ئەبێ یا نابێت و هەمیشە بۆ نمونە دووشتمانەیە نەخشەی بیرکردنەوە و نەخشەی زاراوەکان هەردووکی بۆ بیرکاریە بێ بۆ نمونە هەندێک مامۆستای باسی بۆ کردم لە یەکێ لە گوندەکانی سۆران یا دهۆک بوو بۆی باس کردم بابەتی بیرکاری هێناوە بە دوو شێوەی جیاواز پرسیارێکی حل کردووە بۆ خوێندنگا باسی کردووە ئەمە کامەی باشە کامەی خراپە مەسەن ها لایەنە خراپەکان باشەکانی ئەمە چەنە مەسەن دابشکردنی کورد دابشکردنی درێژوانە هەندێک مێتودی کەشەوەی سەنیەوە زۆر پەلەمانە کاتەکە هینە ڕەنگە لینە بەگەر نامەیەکم بۆ بنووسی دوایی لە فەیسبوک و مەسنجەر و شتیوا دوایی باشتر بیری لێ دەکەم و شتانە ئەگەر مەتود بگونجای بۆ پۆلی دوانزە ئەمەی مامۆستا کارزان دیسانەوە باسی ئەوانە دەکەم مامۆسای شش دوانزەکان من تەسەورەکەم لەبەرەوە بێبەشکرابن لەبەرەوەی دائیمە مامۆسای گەڵێن فریا ناکەین ئەو نیە تاقیکردنەوەی بەکەلۆریە نە حەقیشیان نییە دائیمە ئەڵێن فریا ناکەین چونکە سیستمەکەمان وایە من ئەگەر سیستمی من چەندین ساڵە هەوڵەدەم بۆ سیستمی تاقیکردنەوەکان بگۆڕم سەرکەوتوو نەبووم تیا ئەگەر سیستمێک بگۆڕینەوەی کە من ئەمەوێ جێ هەمووی تیا بێتەوە بەس پۆلی شەشەکان بەڕاستی فشاریان زۆر لەسەرە بۆیە یعنی ناتوانن ئەوانە بکەنەوە وە من ئەگەر داواشم لێ بکەن مەتودەکان جیاکەمەوە کام بڵین بۆ کام قۆناغ ئەتوان جای کەمەوانە بەپێی سوودەکانی بەپێی قینەکانی مامۆستا بڕیار لە نێوان ڕاست و چەپدا سلای سێ من تەواو لە بیرڕاکەی تۆم بێ ئەو بیرڕای کە تۆ باسەکەی ئاستێکی بەرزە و بۆ قۆناغی ئامادەی ڕەنگە باش بێ بۆ زانکۆ باش بێ تەبعەن ئەو شتانە من بە قورسم زانی بۆیە نزیکی نەکەوتمەوە شتانە بەڵام هاوڕاتم لەگەڵتم مامۆسا مامۆسا بێخەم بوو وابزانم ئایا وتار بۆ پۆلی سێ دەبێ ئەزای چۆن مامۆستا ئەرە وڵا دەبێ من لە پۆلی سێ کردووم خوێندکاری خۆم نەبوون تەوان من لەوە نەبووم بە پرۆژە لیان کرد زای بووە مەسەن ئاژەڵەکان خوێنن مامۆستا ئەنوا ئەشکال ئاژەڵە خوێنن لەسەر ئاژەڵەکان و سوڕی ئاژەڵ و لەسەر شتەکان نیو لاپەڕە دەنووسین هیچ کێشەیەک نییە ینی کەم بنووسە سێ دەر بنووسە چەنێ ئەتوانن ئەوەنە و تەسەورەکەم جاری یەکەم قورس بێ جاری دووەم قورس بێ بەڵام حەولی لەگەڵا بێ بەس بابەتەکەوە گەورە مەکەرە وەکو من بۆ پۆلەکان بچووکی کەرە زۆر بچووکی کەرە نیو لاپەڕە کافیە ئاسیانەوە نەنزمە کەمتر کەمتر بنووسە زیاتر زیاتر بنووسەوانە بۆ مەتودی پۆلی یەک بۆ سێ جیا بکرایەوە ئەو حساباتێکەیە بەڕاستی من کاتی خۆی بیرم لەوە نەکردەوە و داواشم لێ نەکرا کە ئەوە بکەمەوە نەجا من تۆن جای کەمەوە یان ئێستا تۆن جای کەمەوە بەڵام ئیشی وەزارەتە لەبەرەوە من بە قسەی ئەوانەکەم چی بکەن یانە مامۆستا ئازاد دایە ڕاهێنەر مامۆستا ئازاد دەربارەی مافی ڕاهێنەر من ئەو کاتەش لێ بوو من ڕاستە من لە ژیانمە لە وەزارەتی پەروەردە ئیشم نەکردو هیچ پۆستێکشم نییە لە وەزارەت بەڵام بە حکومی ئیشم دەکرد و جەنابی وەزیر سەرگەورەی من بوو لە پرۆژەکەی ئەو شتانە دائیمە قسەم لەگەڵیا کرد بۆ ڕاهێنەرەکان ئەزانی باسی زۆر شتمان کرد ئێستا مەسەلەی شەهاداڵی لەگەڵ وەزیرا باسمان کردووە و ڕەزامەند بووە لەسەری لە مەجالی داراییە باسمان کردووە لە مەجالی کۆمپیوتەرە زوو پۆیان پیاکەن ئەو زۆری پێچوو تا داتا شۆشتان بۆ پیاکرا ڕاستەکەی ئەمانە هەمووی ڕاستە کەم کورتی هەیە ئەبێ ئێمە دەست لە خۆمان بین بەڵام کەسە قسەش لە حکوومەتەکەی خۆ من زۆر جار مامۆستاکان شتە ئێستا منەوە بە وەزیری پەروەردە لوب جەنابی وەزیر چوو لەگەڵ سەرۆک وەزیران قسەی کرد ئێڵێ پارە نییە خۆی قسەکە زۆر ڕاستە ئەم پرۆژەیە پێویستی بە دەعمێکە ژینا وەڵڵاهی هەرچی ڕاهێنەرم لەگەڵا بووە ئەمنە بە دڵسۆزی کاریان کردووە ئەمنە بە دڵسۆزی کاریان کردووە قەت وێنەی نەبووە یعنی من سەرپەرشت سەیری خوێندکارەکانیشم کرد یعنی بەڕاستی قسەکەت زۆر تەواو مامۆستا ئازاد لەگەڵتان مامۆستا زەنگینی خۆشەویست لە سۆرانی خۆشەویست یەکێ لە ڕاهێنەرە باشەکانمان یعنی پرۆگرامەکان و مێتودەکان من پێم وایە لەوانەیە بۆ وڵاتەکانی کە پێویست نەکا زۆر بیگونجێنی بۆ مامۆستا خۆی دەیگونجێنیوانە بەڵام بۆ کوردستان لەوانەیە قسەکەت وابێ تەواوە و من پێم خۆشیش بوو لە پرۆگرامەکان ئیش بکەین کە بۆ ئەوەی ئاوهای لێ ئەوەی کە تۆ ئێڵیت و دەستنیشانی بکەین بۆی کەس سەری لێ نەشێ شتەکان چونکە دیداکتیک باوەتێکی تازەیە بەڵام ئیتر خۆتزانی من کە ئیشێکم پێ نەسپێرن نایکەم خراپیشە خۆت لە مشتە پێ هەڵقڕتێنی تۆوانە بەڵام قسەکە زۆر تەواوە ئەتوانین بیکەین ئەنی کێشەیەکی گەورە نییە شتێکی زۆر زۆر ئاسانە یعنی توان لەگەڵ وەزارەت تا قسە بکەن لەگەڵ جەنابی وەزیرا قسەکەن ئەیکەین یعنی کێشەیەک نییە زۆر ئاسانەوە پرسیارێکی گرنگ هات مۆدێل و مەتوو جیاوازی چیە مامۆستا لە کتێبی یەکەم لە چوار کتێبەکەی دیداکتیک کتێبی یەکەم لاپەڕە 148 لاپەڕە 148 ئەوە نووسیومە لە نەکەیە کتێبی یەکەم لاپەڕە 148 ئەوە باسی جیاوازەکانی مەتود و مۆدێل دەکاتوانە مامۆستا عەلی شتێکم بیرکەوتەوە بۆ ئاین مامۆستا لە متودی ڤینا Venn diagram ئەگەر سەرکەی نمونەکەم لەسەر ئاینە بەزە دوو نمونم هێناوەتەوە لەسەر ئاین سەیرێکی ئەوەش بکەی خراپ نییە سوپاستانەکەم. دەستت خۆش بێ مامۆستا فایق وابزانم تەواو بوو کاتەکەشمان تەواو بوو مامۆستا سەنگەر وابزانم ئەوانەی کە دەستیان بەرز کرد بۆ هەموو هەڵبژێردران دووبارە زۆر زۆر سپاس مامۆستا فایق بۆ کاتەکەت ئەوە ساعتێک و نیوە لەگەڵمان لەسەر هێڵی سەرقاڵی دەزانین بەڵام بۆ دڵسۆزی بۆ پرۆسەکە بەڕاستی شتێکی زۆر زۆر باش بوو بە کورتی ئێمەش بەپێی ئەزمموی متوازەی خۆمان دەڵێین هەموو ڕێگاکانی وانەوتنەوە بۆ هەموو ئاستەکان دەگونجێ بەو مەرجەی ڕەچاوی ئاست و شوێن و پۆل و ژینگەکە بکرێ دەکرێت سادە بکرێتەوە ئەوە پوختەی قسەکان تەنانەت وتار نووسین دەکرێت لە بازنەی یەکەمیش لە پۆلی یەک و دوو سێ شەوێ بەڵام بە شێوەیەکی ئاسانتر ئێمە کێشەی گەورەمان لە نووسین هەیە لە دەربڕین هەیە کاتێک کە ئەو قوتابیانای ئەو سیستەمە دێتە ناو زانکۆکان لەبەرەوە ڕاهێنانی پێ نەکراوە لەبەرەوە هەر گوتویانە ئەوە لە ئاستی تۆدا نییە هەر گوتویانە جارێ ماوتە جارێ ماوتە نە دەبێت لە زووترین کات دەست پێ بکرێت لەگەڵی چونکە ئەگەر لە پۆلی یەکی بنەڕەتیەوە دەست بە نووسین بکە ئەو کاتێک کە دێتە پۆلی دوازدە کێشەی نابێ ئەو کاتێک کە دەبێتە پۆلی نۆ کێشەی نابێ ئەو کاتە دێتە زانکۆ خبرەی هەیە لە نووسین ئەزمموی هەیە بۆیە دەڵێم هەموو ئەو میتۆدانە بۆ هەموو بابەتێک دەبێ بۆ هەموو ئاستێک دەبێ بۆ هەموو ژینگەیەک دەبێ بەو مەرجێک بیگونجێنێ ئیشی مامۆستا گونجاندنی ئەو بابەتانەیە لەگەڵ ژینگەی پۆلەکەیدا من ناوەکان ناوی ڕێگایەکان هەرچی بێ کێشەیەک نییە گرنگ ناوەرۆک و چەمکەکەیە لە باتی بڵێ مەسەەن بڵێ هاوپۆل دەڵێ هاوتەمەن هیچ کێشەیەک نییە ئەگەر هاوپۆل بەکاربێنە هاو ینی هەر چی هەر کێشێک نییە ئەگەر بۆ argument ناخۆشە لە لاتان تۆ بەڵگەهێنانەوە دابنێ تۆ بەڵگە دابنێ یان لایەنی باش و خراپ دابنێ ئەگەر هەر شێوەیەک ینی هیچ کێشەیەک لە زاراوەکان دروست مەکە خۆت شتێک دابنێ لە هەمووشی گرنگتر ئەتۆ تاقی دەکەیەوە ئەگەر نەگونجا بیگۆڕە بیگونجێنە هەمواری بکە ناوێکی تری بدێ ئەخۆ داهێنانی تۆ لەوێدایە نەگە تۆ بین ئێمە مامۆستا فایق چی گۆ گوتی ئەخە دەبێ وابێ دەبێ ئیلا وابێ نەخێر تۆ لەگەڵ ژینگەی تۆ شتێکی تر دەگونجێ لەگەڵ ئەوە ناگونجێ کە مامۆستا فایق پێ گوتی زۆر ئاساییە تۆ بێ شتێکی نوێ دابهێنی بێ ڕێگایەکی نوێی تێکەڵە لە نێوان argument و نووسین لە نێوان نووسین و ئەسکەلا لە نێوان تێکەڵەیەک دروستکە کە بگونجێ لەگەڵ ژینگەکەی تۆ زۆر زۆر دووبارە سوپاسی شرکت لێوە قسەکانی مامۆسا سە دەرسەد لەگەریم دکتۆر هیمداد زۆر ڕاستەکە بە قسەی بکەن زەرەر ناکەن. ئەزای چی ئێمە ناتوانین هەندێک شتێ ناتوانین چاوەڕێکن تا ژێرخان چاکە بێت کاکە ژێرخان چاک نابێت بەم زووە پۆلەکانمان گەورەیە ناتوانین بوەستین هیچ نەکەین لەبەرەوەی پۆلەکان ئەوەی ئەتوانین گۆڕانکاری تیا دەکەین و حەزەکەم لە ئەخیرشا سوپاسی ئەو مامۆستایانە بکەم کە بەڕاستی بوونە هۆی ئەم سمینارە و یەکەم کەس مامۆستا جەمال بوو بەڕاستی درکی بەم جیاوازی و شتانە کرد و داوایان کرد و من هەمیشە لە خزمەتام لە هەر شتێکەیە بیکەن پرسیارێکی دیاریکراوتانێ هەوڵەدەم تا بتوانم وەڵامی ڕاهێنەرەکانش بەمەوە مامۆستا خەڵک زۆر پرسیار دەکات وەڵامیشان دەدەمەوە بۆ شتانە لەبەرەوە دوودڵ مەبن لەوەی کە شتێک کە لاتان قورسە ئەوانە پرسیارەکەی سە وەڵامم نەداوەتەوە دایمە بیکەن و زۆر سپاس بۆ هەموو ئەو مامۆستا و ڕاهێنەرە بەڕێزانە گروپی خۆشەویستی من بەڕاستی ئیشێکی زۆر گەورە دەکەن سپاسێکی تر جارە بۆ کاک سەنگەر و دکتۆر هیندابی بەڕێز قوربانتان بم تا شەوێکی خۆش بۆیەوە. دووبارە زۆر زۆر سپاس. سەکۆی مێگامایند بەردەوام کراوەیە بۆ خزمەتکردنی پرۆسەی پەروەردە و ڕاهێنان و فێرکاری هەر بەڕێزێکی تریش دەزانی دەتوانێت سوودێک بگەێنێت دەرگای ئێمە کراوەیە نامەیەک بنێرێ لەگەڵی دەکەوینە گفتوگۆ بۆ ئەوەی کاتێکی گونجاو بە شێوەیەکی گونجاو بۆ هەمووان بگونجێ بتوانین ئەو خزمەتە بەردەوام بکەین بەبییرتان دەهێنینەوە کە وەرزی نوێی چاڵاکیەکانی ئەکادیمیای مێگا مایند پلس دەستی پێکردێتەوە هەفتەی داهاتوو بابەتێکی گرنگمان هەیە ئەویش لەسەر پرۆسی بۆڵۆنایە سیستەمی بۆڵۆنا کە لە زانکۆکان جێبەجێ دەکرێت بەڕای ئێمە ئەوە شتێکی زۆر باش دەبێت کە شارەزایی پەیدا بکەن لەسەری دوای ئەویش دێنەوە سەر بواری پەروەردە شتێکی زۆر باشمان ئامادە کردووە پێمان وایە بەڕاستی زۆر سوودی دەبێت چاوەڕێی هیمەت و پێشنیار و ڕاسپاردەکانی ئێوەشین ئەگەر کەسێکی باش ئەگەر بابەتێکی گونجاو پێتان وابوو زەروریە ئێمە کەسی پسپۆری بۆ دەبینینەوە دووبارە زۆر زۆر سپاس بۆ مامۆستا فایق و بە مامۆستایان و ڕاهێنەرانی بەڕێز سپاس تایبەتیش بۆ مامۆستا سەنگەر کە لەگەڵمان بوو لە بەڕێوەبردنی ئەو وێبینارە زۆر بەسوودە 300 کەس لە یەک کاتدا لەسەر خەتی زوومەکە بوون لە channel ی یوتیوبیش بە زیندی دەڕۆیشت تۆماریش کراوە دوای تۆمارەکەش بە کاملی بە مناقشەکانیشەوە دادەندرێ بۆ بەڕێزان بۆ ئەوانەی کە کاتیان نەبوو لەگەڵمان بەشدار بن بۆ بتوانن دواتر سوودی لێوەربگرن شەوێکی شاد بۆ هەموو لایەک و کاتێکی خۆش دووبارە زۆر.